سڵاو خۆشەویستان، بەخێر بێنەوە ناو live ەکی نوێ. سڵاو سڵاو سڵاو. برەوە چ دەبینم؟ برەوە چ دەبینم؟ کاکە. ئەوە چییە؟ دارێ با ئەم. سلام علیکم، اهلا وسهلا. کاکە، لۆ معلوماتی جەماعەت، ئەم ئاری هەلە تەنیشتەیەک دانیشتینە. طبعا میوانێکی دیکەشمان لەگەرە، بەس با ئەوە لە کاتی ئەویان live بکە. ئەویان لە کاتی live ی دەبی. ژیر، ئێستا ئەم زۆر نامرتاحم لە کام لە screen ی تو تەمەشە خۆم دەکەم، ناتانم کۆپی کەم، کۆپی نابی ئەوە. کۆپی نابی، نا. بە جدی ئەو کورە ناومە عکسە. وەلو ناومان عەکسە. ئەو کامیرەکان عکسە. کاکە، کامیرەکان عەکسە. کاکە. جەماعەت. ئەمن کراکنم، ئەمن کراکن gaming م، ئینستاگرامەکەم بە ناوی کەی ئاوم کراکنە. ئەمنیش ئاری خەلیلم، ئاری خەلیل 14، follow م کە لەسەر ئینستاگرام، بابەتی story gaming دادەنێم. ئیدی خۆشەویستن هەموو لایەک، تۆزەشکە دەچینە ناو کەش و هەوای یاریەکەی. شتێکی جیاوازمان کردی ئینشاءله. طبعا سپۆنسەرەکانمان، ئا سپۆنسەرەکان لە خوارێ دەبینن، لە خوارێ، لە خوارێ، لە خوارێ دیارە. ها ئەو طبعا کۆپیە. سپۆنسەرەکانمان ئاری، سپۆنسەرەکانمان UK پیتزا و UK پیتزا مەطعەم، کە خواردنی fast food دەفرۆشی، و مەکسیکی energy drink. طبعا مەکسیکی، ئەمن تازە بزانم ئاری energy ی نوێی دروست کردیە. طبعا. ئەوە چیەوە؟ من ئاگام لێ نییە. ئەوە ئایڤارە، باشە، ئایڤار ناتانم برێم تامەکەی لە چه نزیکە، بەس تامەکەی لە energy یەکی زۆر نزیکە. ئێستا لە comment ی دەنووسن هەموو. وڵی تامەکەی بە شتێک دەچی. Okay. بەس باوەڕکەم لۆم نییە ناوەکەی برێم. باشە. باشە. ئاری، ئەوڕۆ گەمەکانمان، نەک ئەوڕۆ، هەموو ئەو ڕۆژانێک کە گەمە دەکرێت، گەمەکانمان تەنیا سێ map ە. جێ بدەم، تەماشا تەماشا. ئێ. ڕۆژی یەکەم، ڕۆژی دووەم سێ map، باشە؟ ڕۆژی یەکەم و دووەم ئیرەنگڵ، میرەمار، ئیرەنگڵە. بەڵام باشە، ڕۆژی سێیەم کۆتا ڕۆژ، بە تەنها کۆتا ڕۆژ، بە تەنها کۆتا ڕۆژ ئیرەنگڵ، میرەمار، سانهۆک، ئیرەنگڵە. باشە. کەواتە بە کۆی گشتی شەش دە یاری. 6 و 4 دەکات دەگەمە. دەیاری. لە کۆی دەگەمە باشترین هەر دەبژێردرێت کە prize pool ەکەمان. طبعا prize pool ی عام گشتی 10 ملیۆن دیناری عراقیە بە سپۆنسەری UK پیزا مەکسیکی. باشە، بەڵام ئەمە داواکارین پێشەوەی دەست بە live ەکە بکەین، برادران و خۆشەویستان، like ەکی live ەکە بکەن، share ی live ەکە بکەن و زۆرترین برادرانتان بنێرن. Live ی ئەو ڕۆمان live ەکی تاریخی دەبی، یەکەم جار لە ناو کورد کە live بەو شێوەیە بکرێتەوە. ژیر، ئەز ئەوی لە ژێکە با ئەتو ئەها کە شتێک دەگۆترێ ئەتو ئاگداربی. زۆر چونکە ئەمن دەڕۆم وایە. زۆر چاکە. جاری هێشتا داخلی گەمەی ئەو نەبووینە. چاکەتانە. هێشتا ڕا داخلی بەخۆم دەست گەمەی. پێک دقیق دقیق، نەچی نەچی نەچی. عليك السلام ئاکام، بەخێر بێ، بەخێر بێ ئاکام. طبعا ئەوڕۆ staff ەکی جوانمان لەگەر دەبی. گیان، ئەوڕۆ چ بوو؟ نەنا، ئاساییە. ئەوڕۆ چ بوو؟ طبعا برادران و خۆشەویستان، ئەوڕۆ staff ەکی زۆر جوانمان لەگەڵە، هەمان staff ی بەڕێوەبردنی ئەنەلیست. ئەوڕۆ ئاکام عەزیز و ئاکام عەلیمان هەردووک لەگەر دەبی. خاڵ یەکەم. خاڵی دووەم، ئەوڕۆ معلقەکی دیکەشمان لەگەرەکە، ئەوڕۆ لە ژۆرێ هەر لەگەرمانە، بەڵام لە کاتی live ەکەی پێتان درێم کە ئەو لە چێ. کاتی live ەکەی، ئێستا نا. بەڵێ. لە کاتی live ەکەی پێتان درێم کە ئەو چێ. و هەروەها ئاری، لەبیر نەکەین ئەوڕۆ 21 team لەگەڵمان بەشدارە. لە کۆی گشتی دەکات چەند 21 لاعیب؟ team دەکات چەند لاعیب؟ دەکات 84 وابزانم. 84 لاعیب. بەڵێ، 84 لاعیبمان لەگەڵ. ئەوجە لەو 84 لاعیبەی 21 team دەکا 42 streamer، یعنی تەماشاکەن 42 streamer مان، 42 streamer مان خڕ کردیتەوە، 42 streamer، باشە، گەلک زۆرە بەڕاستی ژێر. ئاری، 42 streamer زۆر زۆرە، بەڵام ئەوڕۆ کاتە کە دەوری دەست پێ دەکات، هەموو ئەو streamer انە ڕکابەرایەتیی توند دەکەن لەسەر بەدەستهێنانی باشترین نازنا، باشترینی streamer ەکان. طبعا ژیر، با یەک شتیشت پێ برم، بێزگە لە prize کاسەکماندانە، کاسەکی گەورە، شتێکی ئەها شتێکی ڕاقی لە بۆ ئەو team ەی کە top یەک دەبی. یعنی کاسیشمان هەیە. کاسیش وەردەگرن. جوان. زۆر زۆر. ئەزە بێزگە لەوەی یەک دنیا هەدیە لە کاتی live ی لە ناو live ەکەی، باشە، ئامادەکرا. جوانە. ئاری ئاری، کردنەوەی بتوڵەکی کوردی بەو شێوازە و بەو style ە professional ە کە هەمان ستایل و شێواز، بگرە پێشکەوتوتریش، وەکەوەی کە وعدمان پێداندا بوو پێشتر. ئاری لەکنە خۆی لە سناپ و لەسەر تیکتۆکیش پۆستی کردبوو کە جوانترین دەوری دەکرێتەوە لە تەواوی عێراق. Okay, start brother، start. لە تەواوی عێراق جوانترین بتوڵە دەکرێتەوە و بالفعل ئەوڕۆکە دەیبینن جوانترین بتوڵەی PUBG Mobile لە تەواوی عێراق کە کرابیتەوە لەلایەن ئاری گەیمینگەوە بە سپۆنسەری مەکسێکی یوکەی. یەک قسەت پێ برێم، هەتا ئێستا زۆرترین support لە بۆ ئەکتەر ئەبێستە. باشە، ئەمە حەز دەکەین وەڵی فۆرمەکیش براو کراباوە، ئاری، زۆر باش دەبوو فۆرمەک ناوی هەموو streamer ەکان لەوی بمانزانی با کام streamer زۆرترین influencer ە. ئەومان لە دەتوانین prize pool ێکی یان هەدیکی لۆ دابنین، لۆ منە کورسێک شتێک دەتوانین لۆی دابنین. بالضبط. ژیر، ئەومان لەکنە تەمەشاکە ئەلێرکانە، ئەوە streamer ەکانن، ئەو streamer انەی کە بەشدارن. ژیر، ناویان با من ناوەکان بخینمەوە دانە بەدانەی streamer ەکان. دەست پێ دەکەین. حەز دەکەم لە comment support ەکانی خۆتان لە streamer ەکان دەرببڕن. Streamer بە streamer پێدا دەڕۆین. هەر streamer ەک بێگومان کەسێکی دیکەی لەگەرە، streamer ێکی دیکەشی لەگەرە، وا streamer ەک بێگومان یاریزانی. ئەو streamer ەی کە ئێستا ناوەکان دەخینینەوە، ئەوە streamer ی یەکەمە. هەر تیمەک پێک هاتیە لە دوو streamer، streamer ی یەکەم، streamer ی دووەم. Streamer ی یەکەم عادەتەن ناوبانگەکەی زیاترە. ئەوجا ئەمە بەس streamer ی یەکەم دەخینینەوە. باشە، ناوی streamer ە یەکەمەکان کە بەشدارن لە بتوڵەی ئاری گەیمینگ بە سپۆنسەری، لەبیر نەکەین، UK پیتزا و مەکسیکی. سپاس بۆ سپۆنسەرەکان. ناوی یەکەم کیلەر تیم، تیمی کیلەر. شاهان. چەند کەسمان لەگەرە؟ جمهوری شاهان. جمهورەکانی شاهان کێڵەری. یەک لە بەهێزترین تیمەکانمان لە سلێمانی. تیمی slot ی چار، slot ی چار، دەستە بادینان. بەڵام ئەو جاریان لە دهۆچین، دهۆچی ڕەنجین. ئەویش تیمی فۆرس بادینیە، فۆرس بادینی کە ئاری نازناوی بەوەیە کە تۆبیەکی دەگریەکی دەگری بە بەردەوام لە مەوزوعی ranking تۆبیەکەکی جوان ئەو تۆبیەکی گرتیە و ناو مەشهورێکی زۆر مەشهورە لە مەنتیقەی بادینان. هیوادارین بتوانین پلەکی باش بەدەست بینی. تیمی سێمان. تیمی سێمان دێتەوە هەولێر، دێتەوە هەولێری دەکا slot ی پێنج. Slot ی پێنج چییە؟ سایمۆن. طبعا کەسەکە لە بواری کۆمیدیا هاتە ناو بواری gaming. سایمۆن جمهورێکی باشی و کەسانێکی زۆر خۆشیان دەوێت. سایمۆن لە هەولێرەوە لەگەڵمان بەشدارە. یاڵا جمهورەکانی سایمۆنی لە comment ی. طبعا سایمۆن، ئاری، هەموو جارێ دەیگۆ ئەگەر ئەم بەشداری بتوڵە بکەم نەتیجەکی باشم دێت. ئەوڕۆ ڕۆژێکی باشە لە خۆ سەلماندن لە بەرەی هەم prize pool ەکەت گەورەیە، هەم خەڵکەکی زۆر دەبینی، کاتێکی باشە. یاڵا سایمۆن. Okay brother. تیمی slot ی دوای شەشەم، slot ی شەشەمە. Slot ی شەشەممان چیە؟ چینۆ بادینان. دیسا بادینان. چینۆ دهۆچێ. باشە، ئەویش تیمی باشە گەیمینگ. باشا گەیمینگ، یەک لە کەونترین streamer ەکان. کەونترین نا، کۆنترین. کۆنترین، okay، یەک لە کۆنترین streamer ەکان کە هەردووکمان پێکەوە هاوکاری لەگەڵی. گەمە ستارتی کرد، گەمە ستارتی کرد، هێرانەگەیشتین. دەستی پێکرد ئاری. هێرانەگەیشتین. ئاری، ئەمە ناوەکان دەخینەوە. بەسەرێتر. بەسەرێتر. باشە گەیمینگ لە دهۆکەوە لەگەڵمانە. لە دوای ئەو یەک یەک ئەم یەکی دەخینەوە یەکی. یاڵا، لە دوای ئەو چێ؟ باشە گەیمینگ، لە پاشا ئەڵۆس دێ، تیمی ئەڵۆستی. باشە، ئەوە slot ی شەش، نا، slot ی حەفت بوو، عەفو. Slot ی حەفت ڕۆست. Slot ی هەشت چییە؟ Slot ی هەشت ئەو جارە یاریزانێکی زۆر بەهێز لە شاری دهۆک لەگەڵمانە، ژیکۆ گەیمینگ. ژیکۆ گەیمینگ. لە پاش ژیکۆ گەیمینگ slot ی نۆ، ئەو تیمەی کە زۆرترین هاواداری هەیە، ئەو تیمەی کە comment هەمووی بوویتە ئەبێست، ئەبێست گەیمینگ، ئەبێست تیم. باشە، slot ی 10. لە دوای ئەو تیمەکی یەکجار بەهێز کە یەک لەو تیمانەیە قەناعەت دەکەین کە نەتیجەکی ئەتوو یادگاریت لەگەڵ ئەو player ە هەیە، ئەو streamer ە، لاعبی خۆت بووە. طبعا پێم وایە یەک لە باشترین نەتیجەکانیش دەینی، ئەویش تیمی پیانۆیە باشان لەگەڵ ئاری و ڤۆڵتیش. قسەی خۆر لە بیر نەکەی، قسەی خۆر لە بیر نەکەی. تەماشایەکی ئێرەکە. ئەی هەوار. تەماشایەکی streamer ەکان کە کودابەش بووینە ڕسمەکانیان. طبعا زۆر زۆر دیزاینەکەمان جوانە، دیزاینێکی زۆر ڕاقی بە quality زۆر زۆر بەرز. دەستخۆشی لە برادرانی. ستافی background دەکەین کە لە پشتەوە خەریکی بەڕێوەبردنی بتوڵەکەنە. با ناوەکان سەرعتر کەین لە پاشەوە. یەڵا لە پاش پیانۆ لۆجیک گەیمینگ، لۆجیک گەیمینگ تیمی مام هاوکاری. کۆنترین streamer. یعنی بەجدی بواری PUBG. هەر کۆنترین، یعنی هیچ گومانی تێدا نییە. باشە هەتا ئێستاش کە بەردەوامە. لە پاشان چێە؟ لە پاشان تیمەکی دیکەمان سلێمانی، سلێمانی بەیبی. بەیبی، بەیبی گەیمینگ، تیمی بەیبی ئەوەی کە لەگەڵ خۆم بوو سەردەمانە. باشە لە پاشەوی چێ دێ؟ تیمی مستەر حربی، مستەر حربیش لەگەڵمان بەشدارە. باشە ئەو تەبعەن شەڕ لێرە دەست پێ کردێ. سایمۆن، سایمۆن، سامۆن، تیمی سایمۆنی. تیمی سایمۆن ڕاستەوخۆ یاریزانەکان لێدا و ناری. سایمۆن یاریزانەکان لێدا، دووەم یاریزان لە تیمی سایمۆن down، هەردوو یاریزان down و finish بەدەستی تیمەکەی ڕیا، ڕیا لە کەلارەوە دوو یاریزان down دەکەن لە تیمەکەی هەولێر. سایمۆن ڕادەکەن زۆرۆ کۆتا یاریزان بوو بە خێرایی کۆتاییان پێدێت بەدەستی تیمی ڕیا. تیمی سایمۆن یەکەمین تیم بوو ماڵاوایی لێکردین لە یەکەمین گەمە. بەڵام ئاری third party دەبینم تیمی سایمۆن بە تەنیا بەدەستی تیمی ڕیا کۆتاییان پێنات، بەڵکو تیمەکەی خاڵە سنایپەر لە شاری هەولێر بەرامبەر لە بەرامبەر یەکتر، هەردوو تیم بەرامبەر بە یەکتر، تیمی ڕیا بەرامبەر بە خاڵە سنایپەر، هەولێر بەرامبەر بە کەلار. ڕیا خەریکی loot کردنە، ڕیا loot ی خۆی دەکا. خاڵە سنایپەر طبعا زۆر لە مێژە خاڵە سنایپەر واسی لە PUBG نایە، بەڵام لۆ خۆشی لۆ جوان لۆ جوانترکردنی دەوریەکە خاڵە سنایپەر جارێکی دیکە لەگەڵ کەونترین یاریزانەکان پێکەوە تیمەکیان دروست کردیە و دەچەنگن، ڕکابەرایەتی دەکەن لۆ بەدەستهینانی. ژیر زۆر بە حەماسی، منیش بە حەماس دەکەی ئەو هابی کاکە. با بگەڕێینەوە سەر تیمەکان بزانن چ تیمەکی دیکە بەشدارە. دێینە سەر slot ی 14، تیمی ڕیا، ڕیا ئەوەی کە ئێستا دەیبینن هاتە سە ناوی خۆی. لە پاشان چێە؟ تیمەکی باشیان کردبوو. لە پاشان تیمی لەنیا، لەنیا وەکو تاکە تیمی کچان تێدا بەشدارە کە دوو یاریزانی زۆر بەهێزی کوڕیشیان لەگەڵە، دوو یاریزانن لەنیا و کچەکەی دیکە گەر غەڵەت نەبم جولیا. جولیا بەڵێ، تاکە تیمی کچن کە لەگەڵمان بەشدارن لەو بتوڵەیە. وەکو streamer ی کچ بەشدارە. خاڵە سنایپەر یاریزانێک down دەکا، کێز هەڤاڵ down بەدەستی خاڵە سنایپەر ئێکسس. خاڵە سنایپەر یاریزانێک down دەکا، کێز هەڤاڵ down لە تیمی ڕیا، لە تیمەکەی کەلار down، خەریکە finish بی. لە پشتەوە تیمی فۆرکەی، تیمەکەی سپید دێن بەسەر تیمی دێن بەسەر تیمی ڕیا. تیمی فۆرکەی سپید لۆ پێش، ڕیۆ لۆ پێش، ڕیۆ لۆ پێش، ڕیۆ push دەکا، ناگەڕێتەوە ڕیۆ، بەشێکی عاسی دەبێ ڕیۆ، یا ڕیۆ، یا ڕیۆ، یا لە یوتوب، لە تیکتۆک، لە یوتوب، لە تیکتۆک. یەک لە باشترین یاریزانەکانی esport بەرامبەر ئاگدار بە ئانابێل. هەفتەی بدایەتی live ەکەی، تازە live ەکە، تازە live ەکە دەستی پێکردیە. ئەمن بدایەتەکەی ئەها لەگە ژیری ماتە تیمەکان دەخینینەوە. ژیر هەم casting هەم analyst ە. باشە لەو لایە شەڕی تومان هەیە، ڕیا down بەدەستی ڕێڤا ئایجی ئێڵی تیمی فۆرکەی. ڕیا ئانابێل تیمی ڕیا. ئاری یەکمان دەبی ڕامان کرد. ئاو ئاری، ئاری شەڕ قورسە، ئاری، ئاری شەڕ قورسە، ڕاوەست. ئەوە چیە؟ تەواو بوون، کۆتاییان پێدە بەدەستی فۆرکەی. یاڵڵا لە فۆرکەی تەواو دەکات، تەواو. ڕیا بەداخەوە. فۆرکەی کۆتایی دێنی بە تیمی ڕیا، ڕاستەوخۆ تیمەکەی هەولێر سپیت. حەماسەتەکی دەداتە گەمە. ئاری دەبی ئیزنی من و مایسترۆی بدەی، وەڵا لێرەوە ئەتو دەبی ئیزنی من و مایسترۆی بدەی. شەڕە بەڕاستی شەڕەکان توندن. مایسترۆ، مایسترۆ وەرە شوێنم. بەڵام جەماعەتیش دەبی لایکی live ەکەی بکەن، share ی live ەکەی بکەن، 1 ملیۆن. مایسترۆ، مایسترۆ یەک دقیق دقە پێشەوەی بی بە ئەوانە تەواوکەین. ڕاستە تیمی 16 تیمی خاڵە سنایپەر، تیمی 17 ئاگرین، ئاگرینی کورسکوادی. باشە طبعا تیمی ئاگرینی لۆ معلومات دەزانین چی لەگەرە؟ فریک. یا الله. شەکۆ لەگەڵ کەی ئێس حارس. باشە ئەوە تیمی ئاگرینی. تیمی ئۆمکۆ دیسان بادینان. لە پاشان تیمی 19 ئەکتەر گەیمینگ، تیمی 20 بابان، بابانی سلێمانی، بابان بە تیمەکی تۆکمە لەگەڵمان بەشدارە. تیمی 21 تیمی سپیدی، سپید. باشە سپید تیمەکەی زۆ زۆ بەقوەتە. باشە تیمی 22 تیمەکەی لۆردیا فەخامە تیم، تیمی لۆرد. تیمی 23 و کۆتایی ماپ خۆر و ڤینۆم. دەست خۆش ئاری، سپاس لۆ ئاری هەتا ئێستا لەگەرمان بوو. ئەو جاریان وەکو surprise پێمان پێم گوتبوون کە. معلقەکی دیکەشمان لەگەڵ دەبی ئەوڕۆ یەک لە معلقەکانی دیکە کە هاوبەشم دەبی هاوکارم دەکات لە کاتی live ەکان، لە کاتی گواستنەوەی live ەکان، گواستنەوەی بتوڵەی AG ئاری Gaming بە سپۆنسەری UK Pizza و بە سپۆنسەری مەکسیکی ئەویش مایسترۆیە. مایسترۆ بەخێرهاتنت دەکەم، زۆر بەخێر بێی لۆ ناو live ەکەی. ئای گەورەی سپاسەکەم. لا لا بلە بیر نەکەین بتوڵەکەمان بەناوی PMAG لێدانێکی توند دەبینی بەیبی تیمی بەیبی بەرامبەر بە تیمی خاڵە سنایپەر. تیمی بەیبی کۆتایی دەینن بە دوو یاریزان لە تیمی خاڵە سنایپەر، دوو برادری نزیک لە یەک، دوو برادری هاوشان، بەڵام شەڕێکی توند لە کاتی دەوریەکان لە PMAG ئەو شتانە ناخوا، دەبی شەڕکەی تەواو. مایسترۆ پێویستت بە شەڕکردنە. مایسترۆ زۆر بەخێر بێی، دەوریەکەت بەعام پێک و تۆزە قسە لۆ جەماعەت بکە و بەخێراتنەک و سڵاوەک لە جەماعەت. سەرەتا سوپاس بۆ تۆ. سلام علیکم و رحمة اللە و برکاته کاکە ژیر زۆر زۆر سوپاس ئەکەم کاک ڕاکنی وەم سەلامەتی بەڕێزتانە. سڵاوێکی تایبەت لە بینەران و خۆشەویستانمان لە هەر جێگایەکن لە هەر مەکانێکن خوای گەورە انشاءاللە سەلامەتیان دەکا. PMAG PUBG Mobile ئاری Gaming طبعا یەکەمین پاڵەوانەتی بەو شێوازە جوان و بەو quality ە بەرزە و بەو ستایلە جوانەی پێشکەش ئێمە کرد پێشکەشی ئێمەی کردوە کاک ئاری زۆر زۆر سپاس دەکەین وەروەها دەیبینین quality پاڵەوانەتیەکە لە کوێ ڕایە دەیبینین تیمەکان چۆن لە سەرەتاوە کەوتنەتە ئاڵانگاری و تەحەدای یەکتری تەنانەت لە بیدایەت و سەرەتای یاری دایمە land war مان بینی و شەڕی land مان بینی multi land مان بینی بگرە third party مان بینی بگرە face to face و شەڕی aim و ئاڵنگاری توندمان بینیوە لە نێو ئەو streamer انەدا. ینی تۆ سەیری کە کۆمەڵێک bye bye یان کردووە لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک ماون و ینی هێشتا بەڵام لە بیریشی نەکەین 18 تیم ماوە 70 یاریزان لە نێو ئەم یاریەدا. یاری یەکەم ئیرانگڵ ئاگادار بن دوو یاری دیکەمان ماوە، دوو map ی دیکەمان ماوە ئەم شەو بەو شێوازەیە سبەی شەویش هەر سێ map ە بەڵام بۆش سێیەمین شەو واتا دووسبەی شتەکە دەگۆڕێت و دەبێتە چوار map دوو یاری ئیرانگڵ میرامارێک و سانۆکیش دەبینین. ئەمەش واتای ئەوەیە تۆ هەتا لەگەڵ ئەم یاریەدا هەتا لەگەڵ ئەم پاڵەوانێتیەدا بەردەوام بی وەکو بینەر یاخود وەکو کارەکتەرێکی یاریکەر ئەوە دڵنیابە لەوەی هەم سترێسی و هەم حەماسەتی زیاتر بە خۆتەوە دەبینی بگرە دووری مەبینە تۆ دەستەکانت بلەرزێ ینی شێوازەکەی وایە ئیدی ئەمە شتێکی ڕەسمیە و فەرمیە و تۆ دەبێ ڕابێ لەگەڵیدا و تۆزێ خۆت بنوێنی لەگەڵیدا. PUBG Mobile دەیبینین یانی لە ڕابردوودا کۆمەڵێ پاڵەوانەتی گەورەی بەخۆی بین و لە ناو کوردە بەڵام ئەمان جیاوازە و جیاوازتر لەوانی دیکەیە. کۆمەڵێ streamer، کۆمەڵێ یاریزانی sport، کۆمەڵێ یاریزانی دیکە لێرەدا کۆبوونەتەوە و تیمیان پێکهێناوە، تیم تیمیان پێکهێناوە و لێرەدا تەحەدا و ئاڵانگاری یەکتری دەکەن. هاوکارم مامۆستا ژیر وەروەها کاک ئاری Gaming زۆر زۆر سپاسیان دەکەین انشاءاللە دەمانەوێت ئەمشەو لێرەوە جوانترین دیمەنەکان جوانترین ڕووداوەکانی esport پیشانی ئەوە بدەین و بۆ ڕۆژانی داهاتوو بۆ سبەی و دوی و ئەگەر خوای گەورە تەمەن بدا بۆ چەند ساڵی داهاتوو وەکو یادگاری وەکو زکرایاتێک سەیری دەکەین و دەیبینینەوە. ئێستا و لەبەر چاوانماندا لۆجیک Gaming مام هاوکار یەکێک. یەک لە کۆنترین streamer ەکان دەتوانم بڵێم کۆنترین streamer لۆژی Gaming کە تا ئێستاش بەردەوامە لەناو game ەکەیدا هەیە، بەڵام لەبیر نەکەین مایسترۆ ئەوڕۆ لەناو دەوری PMAG بتوڵەی ئاری Gaming بە سپۆنسەری UK Pizza و بە سپۆنسەری مەکسیکی energy drink ئەوڕۆ باشترین streamer لە بواری PUBG Mobile دیاری دەکرێت لەناو بتوڵەیە لە مدەی سێ ڕۆژ کە دیاری دەکرێت لەسەر یەک یاریزانەکان down دەبن ئەوجاریان ناروتۆ یاریزانێک down دەکا ناروتۆ یاریزانێک down دەکا لە پێ مۆزۆ down و finish بەدەستی ناروتۆ هەتا ئێستا دە دەقە لە ناو game ەکەیدا ڕۆیشتیە حەماسەکی زۆر هەیە یاریزانێکی زۆر down و finish بووینە 10 خولەک و 30 سانیە لە game ەکەی تا ئێستا ڕۆیشتیە. We refreshed it and let me check. We refreshed it, but we still cannot see anything. So. Yeah. We cannot see anything still. It's blacked out. We cannot. هەڵەکە باسم کرد لە خۆمان نەبوو، هەڵەکە لە جەماعەت بوو. على كل حال بەردەوامی 60 یاریزان مایە. لە کۆی گشتی 60 یاریزان 17 تیم مایە. 17 تیم هەتا ئێستا زۆر زۆرە لۆی کە بتوانن شوێنی خۆیان بکەنە لە ناو zone. ئۆپی تیمی ئۆپی تیمی بەیبی بەیبی تیمەکەی بەیبی بار چوار یاریزانەوە ماینە، خاوەنی پێنج kill ن. بەیبی خاوەنی دوو kill، کیکە خاوەنی یەک kill، لیڤۆ خاوەنی یەک kill و گۆران خاوەنی یەک kill. ئەوکەمی دوو لە یاریزانەکان یاریزانی پێشووتری تیمی ئاری گەیمینگ بوون، تیمی ئۆپی بوون کە ئاری ئەو کات داینابوون. ئۆپی شوێنێکیان گرتێ لە خۆیان لەسەر لێواری zone. لەو سەرەوە تیمی فۆرکەی یاریزانی لێداوان دەبی، تیمی سپید یاریزانیان لێداوان دەبی. فۆرکەی full down، سەمیر down، سەمیر finish بەدەستی FB، بەدەستی تیمەکەی فۆرس بادینی، بەدەستی شاهۆ down و finish دەکرێن. سەر چونیان لۆ zone. لۆجیک گەیمینگ شوێنیان باشە، داستا لە شوێنی خۆیان ماینەوە، high ground یان گرتیە بە تەقریبی سەها سەر high ground مایتەوە. مایسترۆ پێت وایە لە گەمەی یەکەم، لە ڕۆژی یەکەم، یەکەم گەمە کە دەستی پێکرد، پێت وایە کام لە تیمەکان، ناوی یەک تیمم پێ بڵێ، پێ وایە کامە تیم براوە دەبی؟ ئەوانە تا ئێستا تەحەدایەکە دیارە و مەسەلەن کێشەکان مەسەلە و لە ڕووی دابەشبوونی تیمەکان و zone ەکان بینیمان ئەو تیمانەی کەوتونەتە شەڕ هەندێکیان تەواو خۆیان نەگرتویان، هەندێکیان نەقسیان داوە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەوەندەی دەیبینین هەتا ئێستا لە ڕیزەکانی سەرەوە ئۆپی و فۆرکەی دەبینین. بەڵام پێم وایە من ئەم شەو قەناعەتی خۆم وایە، احترامن بۆ هەموو تیمەکانی دیکە، بەڵام فۆرکەی دەتوانێت هەتا حدێکی باش پێشکەوێت بە حوکمی ئەوەی بینیشمان لە بیداتەوە توانی هەندێک kill بێنێ یاخود ئەوەیە هەندێک شەڕی کردووە و وەروە بە گەرم و گوڕتر لە چاوانی تیمی فۆرکەی کە ئێس 77، تیمی فۆرکەی یەک لە یاریزانەکانیان streamer ەکەیان پیانۆ down و finish ە و خاوەنی یەک kill ن، ئەویش ئارام یاریزانی پێشووتری ئای کورد خاوەنی یەک kill ە و خاوەنی تاکە kill ی تیمەکەیە. ئەمە standing ێکی kill ەکان و point ەکان دەخینەوە، زۆرترین point، زۆرترین kill هەتا ئێستا ناو گەمەکە کرابی تیمی فۆرکەی بە پێنج kill و تیمی ئۆپی تیمەکەی بەیبی بە پێنج kill و تیمی فۆرس بادینی تیمی ئێف بی بە پێنج kill و ئەو تیمانێک کە لەناو چوینە مایسترۆ تیمی ڕیا لەناو چووە بە دوو kill و تیمی بیجی بابان گەیمینگ لەناو چووە بە kill و لەمان کاتدا تیمی سایمۆن ئێس جی لەناو چووە. یەکەمین زەرەری ئەم یاریە. یەکەمین زەرەری ئەو گەمەیە. طبعا دوو لە دەستدارمان هەبوو مایسترۆ، هەردوو لە دەستدانەکە، سێ لە دەستدانمان هەیە، دوو لە دەستدانیان لە کەلارە، یەک لە دەستدانەکانیش لاو لێرە. کەلار زۆرترین زەرەری پێگەیشت، زۆرترین زەرەر لە شاری کەلار. شەڕەکان بەردەوامن، zone جارێکی دیکە لێ دەداتەوە. بەشێک لە تیمەکان ناوەڕاستی zone ن. فۆرس بادینی شوێنیان خراپ نییە لەناو zone، فۆرس بادینی شوێنیان زۆر باشە، تیمی فۆرس بادینی. لامان کاتدا تیمەکان لە هەوڵی چوونە zone دان. تیمی خاڵە سنایپەر، یەک لە کۆنترین streamer ەکان لە ناو بواری پەبجی مۆبایل، تیمی خاڵە سنایپەر لە دەرەی zone ە لە هەوڵی چوون لە zone. لە هەموو لایەک شەڕی قورسە، لە هەموو لایەک شەڕی بەردەوامە، شەڕی بەردەوام دەبینین لە بینی تیمەکان. لۆجیک سەها دەکەونە شەڕ بەرامبەر بە تیمی گەر هەڵە نەبم تیمی پاشایە. شەڕێکی توند سەها، تیمی لۆجیک خاوەنی دوو kill ن، هیچ down ێکیان نەدا. شەڕێکی توند دەکەن بەرامبەر بە تیمی پاشا، دوو streamer ی ناوازە بەرامبەر بە یەک، لۆجیک گەیمینگ بەرامبەر بە تیمی پاشا گەیمینگ. سەها لەو پێش، سەها سەها بەر بە تیمی پاشا گەیمینگ وەدەگری. سەها بایکم زۆر بە توندی بەر بە هەردوو یاریزان دەگری، nade ێکی بەرز، nade ێکی غەڵەت لە سەهاوە. سەها هەوڵی چونە پێش دەدا، بەڵام لە دوورەوە پێی دەکەوی. ڕەشکۆ تیمی ئۆمکۆیە، ئۆمکۆ نۆتنۆ، تیمی ئۆمکۆ لەسەرەوە لۆجیک یاریزانێکی لێ down، بڕوا down، سەها بڕوا down و finish، بڕوا finish نەبوو، یعنی finish بوخینی کەم، بوخینی خۆی جارشتکە پڕ دەکاتەوە. سەها down، یەکەم down لە تیمی لۆجیک. گەیمینگ لە دوورەوە third party یان لەسەرە، third party لەسەر تیمی لۆجیک گەیمینگ. Shotgun ێکی جوان، یا الله یا الله، ڕەشکۆ نەوتن و کۆتایی دێنی بە سەها، سەها down بەدەستی ڕەشکۆ. دانێکی جوان مایسترۆ. گومانی تێدا نیە دەیبینین ئێستا ڕەشکۆ، ئۆهۆ bye bye ڕەشکۆ، ڕەشکۆ bye bye و لۆجی گەیمینگ سەرکەوت لەو شەڕەدا، بڕوا سەرکردایەتی کرد و کۆتایی هێنا، ڕەشکۆ کۆتا یاریزان بوو، بینیمان چۆن کێشەی دروست کرد بۆ تیمی لۆجیک و بڕوا down لیڤۆ لێی دەدا، ئێستا و بەیبی گەیمینگ دێتە پێشەوە، ئەی لەو یاریە، ئەی لەو zone ە، ئەی لەو کۆتاییە، یەڵە لیڤۆ، لیڤۆ nade، بەرزکردنەوەی nade لە لیڤۆوە، یارییەکە بەردەوامی هەیە، شوێنەکەیان خۆشە، هەتا حەدێکی باش zone ی داهاتووشیان مسۆگەرە، یا ئەوەیە کە بڕواش zone ەکە rotation ێکی ئارامتریان دەبێت لە چاوەوانی دیکە، نایانەوێت چۆڵی کەن، تەنها دوور بە دوور aim، ئەڵڵا لە aim، ئەڵڵا لە aim ی لیڤۆ، لێدان لە بەیبی گەیمینگەوە. لۆردۆ bye bye لەولەوە جیهاد down دەکرێ، یونس down دەکرێ، ئەڵڵا لەو یاری کردنە مەلیک کەوتە شەڕ، ئێستا و یاریزانانی ئەو تیمانە کەوتونەتە پەلەقاژەی مردن و ئای لەو تەحەدایەی PMG، ئای لە کاگاری. هەمان کاتدا شەڕێکی توند هەیە مایسترۆ لە بەینی تیمی پاشا گەیمینگ و لە بەینی تیمی فەخامە لۆرد، فەخامە لۆرد down و finish دەکرێ بەدەستی پاشا، فەخامە لۆرد کۆتایی پێهات بەدەستی پاشا، دوو streamer ی دهۆک بەرامبەر بەیەک، نازانم لۆ streamer ەکانی هەمان شار هەمان ناوچە لە شەڕی توندن بەرامبەر بەیەکتر، تیمەکان کەم ماینە تا ئێستا 11 تیم لەگەڵمان ماینە، 34 یاریزان و 20 دەقە لە یاریەکەدا ڕۆیشتیە بەرەو zone ەکانی کۆتایی، 11 تیم لەناو game ەکەدا مابین، دەمینێتەوە دە تیم. تیمی PM کۆتایی پێدێ بە خاوەنی دوو kill، nade ێکی بەرز بەدەستی ڤۆڵت لە تیمی 4K، ڤۆڵت، ڤۆڵتی نازدار، ڤۆڵتی هەولێر، nade لەسەر nade بەرەو ڕووی تیمی پاشا گەیمینگ لەسەر لێواری zone، بەناچاری تیمی S77 بەرەو zone بڕۆن. ڤۆڵت یەک لە باشترین یاریزانەکانی کورد، ئارام یەک لە باشترین یاریزانەکانی کورد، پیانۆ کە down و finish بووە لە هەمان تیم و لەگەڵیشیاندا مۆم یا کە streamer ە لەگەڵیاندا بەشدارە. یاریەکان بەردەوامن، مستەر عێراقی aim ی لە بەرامبەر تیمی ئۆپیا، بەرامبەر تیمی بەیبی، مستەر عێراقی وەکو یاریزانی ناسراوی TDM تا حدێک دەتوانین بڵێین ئەو یاریزانەی TDM ی گەورە کردە ناو کورد، ئەو یاریزانەی TDM ی ناساندە ناو کورد، عێراقی 313 بەرامبەر بە تیمە جوانەکەی ئۆپی، بەرامبەر بە تیمی بەیبی، بەرامبەر بەو تیمە تیمی پێشووتری ئاری، دووی لە یاریزانەکان تیمی ئارین ئۆپی سەرەوە تیمی ئایکورد نزیک دەبتەوە، تیمی ئایکورد لە تیمی فۆرس باتینی نزیک دەبتەوە، ئایکورد، ئایکوردەوە پێش تیمەکەی پاشا گەیمینگ سپۆنسەری ئایکورد، لێدانێکی جوان لەسەر هیوا کەلاری، هیوا کەلار down، هیوا کەلار finish، کۆتای پێدێ، جوبا بە shotgun، جوبا، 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 جوبا یەک لە یاریزانەکان down دەکا، جوبا دووەم یاریزان down دەکا، یا اللە جوبا، یا اللە جوبا، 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 جوبا کۆتای پێدێنی، جوبا دەرێ من لێرەم تەواو، جوبا دەرێ پشت بە من بەستە تەواو، جوبا دەڵێ نا پشت بە من مەکە، ناخەمت نەبی وەم فیسێ لۆ خۆم لێگەڕێ، هەرچەند یاریزانەکان زۆر بن جوبا لێرەیە. میفۆکەی ڕیۆ، ڕیۆ. لەبەر چاوانماندا لۆجی گەیمینگ ئێستا مام هاوکار لەلایەکەوە لۆجی گەیمینگ ئەڵڵا لەو nade ە نایابە، ئەڵڵا لە ئەژی نایاب، ئەڵڵا لە ئەژی پرایم، زیزۆ لەو سەرەوە بڕوا down دەکا مام ئۆهۆ قایدێکی دیکە دەڕوا لەم یاریە لەو سەرەوە لیڤۆ bye bye، زیزۆ پرایم کەوتونەتە شەڕی گەورە و ئاڵانگاری گەورە، هەموو لایەک لە پەلەقاژەدانە، کێ دەمێنێتەوە؟ حارس لەبەر چاوانماندایە لە ئاگرین تیمەوە، ئەڵڵا لە مۆمیان، ئای لەو یاریە. ئای لە ئاری گەیمینگ، ئەڵڵا لە حارس، ئەڵڵا لە حارس، ئەڵڵا لە حارسی نازدار، ئەڵڵا لە حارسی حەیار 24. چۆن باست کەم، چۆن قسەت لەسەر بکەم، چۆن وەسفت بکەم، چۆن پێوانەت بکەم، چۆن قسەت لەسەر بنوێنم، ئەمشەو وشەکانم لەبەر پێی تۆدا دەمرێنم تا ئەوەی وشەکانیشم حەدی ئەوەیان هەبێ بگەن بە تۆ. نا نییە نە حارس، نا نەبووە و نییە کەس وەک تۆ وابێ لە sniper ە. بگرە لێرەشدا بە تامەکەی جاران. بە یادی ڕۆژانی ڕابردوو، بە یادی ئەو ڕۆژانەی بوو بە ڕابردوو، ئیتر چوو بوو، بەڵام لێرەدا تۆ کردت و گۆڕیت. حارس تۆ چی دەکەی لە بەرچاوانمدا؟ ڕەحمێک بەم دڵە شێتەم بکە، عەوداڵە بە دوای تۆوە، شێتە بە دوای تۆوە، وێڵە بە دوای تۆوە، من عاشقێکی سەرشێتی esport ی PUBG Mobile م، لێرەدا تۆش مەعشوقێکی بۆ sniper ەکەی خۆت، زیزۆ لە prime ەوە حارس down دەکرێ، bye bye زیزۆ، ئەڵڵا لە پیانۆ Gaming، ئەڵڵا لە پیانۆ Gaming. چارتێک مایە مایسترۆ تیمەکان تیمی FP بەکەیدیکان تیمی OP یەک یاریزانیان مایەوە تیمی کورد Squad یەک یاریزان تێدا بەشدارە S 77 دوو یاریزان تێدا بەشدارە تیمی S 77 تیمەکەی پیانۆ Gaming بەرامبەر بە تیمی ئاگرین بەرامبەر بە تیمی بەیبی بەرامبەر بە تیمی فورس بادینی بەرامبەر بە تیمی فۆرس بادینی. هەر چوار streamer بەرامبەر بەیەکتر چار کۆتا streamer کەمانە چار streamer ی بەیە streamer ی فۆرس بادینی لە دهۆک streamer ئاگرین لە هەولێر پیانۆ لە هەولێر OP Gaming streamer بەیبی OP بەیبی Gaming لە سلێمانی. Okay streamer ی streamer بەیبی لە سلێمانی چوار streamer مان لەگەڵە بەڵام قەناعەتم وایە مایسترۆ ئەو یاریان قەناعەتم وایە بە ئەگەری 180 یاریەکە لۆ تیمی فۆرس بادینی دەبی. فۆرس بادینی تا حەدە game ەکە لە خۆی یەکلایی دەکات، هەرچەندە زۆرترین kill کە لە ناو game ەکەدا کرابی تیمی 4K هەرچەندە 4K لە ناو چووە، تیمی 4K لە ناو چووە. تیمی سپیت لە شاری هەولێر لە گەرمان بەشدارە، خاوەنی زۆرترین kill ن، 11 kill یان کردیە، 11 kill ەوە لە ناو چوون، بەڵکەم 11 kill یش لەوانەیە زیاتر 13 kill لەو کۆتایە کە لە ناو چوون، یاریزانێکی دیکەشیان down کرد بوو. خاوەنی زۆرترین kill ن بەڵام لە ناو چوون نەمان. ریۆ کۆتا یاریزان لە ناو چوو، کۆتا یاریزان بوو کە تەواو بوو. zone ی حەفتەمە، دەسانی دیکە بەرەو zone ی هەشتەم هەنگاو دەنین، zone ک پێش کۆتایی چوار تیممانە بەیبی سێ تیم سێ تیم پیانۆ بەرامبەر بە بەیبی بەرامبەر بە فۆرس بادینی. فۆرس بادینی زاڵم بەسەر map ەکە، زۆرترین شوێنی زۆرەکەیان گرتیە. بەیبی کۆتا یاریزان، بەیبی کۆتا یاریزان شەڕ دەکا بەرامبەر بە هەردوو تیم. بەیبی تەواو، بەیبی تەواو، بەیبی بە دوو یاریزان بەرامبەر بە سێ یاریزانی فۆرس بادینی. دوو یاریزان کیکە بەیبی بەرامبەر بە سێ کۆتا یاریزانی تیمی فۆرس بادینی. فۆرس بادینی لە high ground ن، high ground زاڵن فۆرس بادینی لە خوارێ، بەیبی کیکە لە low ground. بەیبی و کیکە زەحمەتە و شەڕە بتوانن ببەنەوە لە low ground. مۆلۆتۆڤەک لەسەر کیکە، تەواو کیکە، تەواو کیکە down، کۆتا یاریزان بەیبی، تەواو فۆرس بادینی، یاڵڵا فۆرس تەواو، تەواو فۆرس بادینی کۆتای پێینا. Winner winner chicken dinner ڕووی یەکەم لۆ فۆرس بادینی. تیمەکەی دۆکی خۆشەویست، دۆکی ڕەنجین، پیرۆزە لە تیمی فۆرس بادینی. وڵای منشتەوە تەرکیزم نەدا، بەڵام بار حاڵی دی win ەکە ئەوان هێنان، واتە 10 point ی placement بە قانونی ئێستای سەردەم ئێستای PUBG Mobile win ەکە 10 point و win ەک 10 point، واتە ئێستا ئەگەر لۆ نمونە شش kill یان کردبی win یان هینا تا 16 point. زۆرە هەلا حەبیبی. ئەو جەگەڕاینەوە. هذا. يلا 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 پیرۆزە. ئەرێ والله ماشەڵڵای لێبی ئاگری دەکاتەوە ئاگر. ئاری جەمەی یەکەم. ئێمە یەکەم. تیمی یا ئەیوە حەبیبی نعم. فۆرس بادینی. Okay باش. طبعا. طبعا تیمی فۆرس بادینی لە یەکەم game ەی بتوڵەی PMG تانیان win ی بینە. ساڵ بوو. بەڕاستی game ەشی زۆر زۆر جوانیان کرد و یەک شت ملاحەزەتان نەدایە لە تیمی بەیبی ئەو دوو player ێک کە مابوون هەردوو player streamer بوون، بەیبی کیکە. هەردوو جاست. کیکەی 250 باشە، هەردووکیان streamer بوون مابوون. بەڕاستی عوافی، بەڕاستی عەفیە لە ناو ئەو هەموو تیمە دوو streamer بتانی بمینێتەوە و پیرۆزە لە تیمی فۆرس بادینی. بە چەند kill ۆ بوو نەمزانی. تیمی فۆرس بادینی نەمزانی چەند kill یان کردێتە، چاوەڕێ standing بێتە سەر شاشە. بەڵام ئاری یەک شتیش باس کەین، تیمی 4K تیمەکەی سپید، تیمی سپید kill ەکی زۆریان کرد. خیاڵی point ێکی طبعاً. زار زۆریان پێ بەدەست. تیمی سپیدی باشە، streamer ی یەکەمی سپیدە، streamer ی دووەمی لەوانەیە زۆر کەس وا هەست بکە کە ریۆمان دانایە، بەس ریۆ نییە. ئەویش لەبەر یەک هۆکار جەماعەت، لەبەرەوەی ئەگە بێت و ریۆمان هەرچەندە کە streamer ە، streamer ێکی تەواوە، هیچ نەقوستانیەکی نییە ژیر، بەس لۆ ئەوەی balance ە. بدەینە بتوڵەکەی لۆ ئەوەی balance یەکی دروست کەی لە ناو ئەو بتوڵەیەی چمان کرد؟ streamer ی دووەممان ریۆنیە یەڵا سەمیرە، player ی سێیەم و چارەم تیمی 4K ینە کە ریۆ و ڕێڤا و جەماعەتی ریۆینە. ڕاست یاریی زۆر جوان بوو بەعام ئاری لە بیدایەتی شەڕکردنەکانەوە لە بیدایەتی دەستپێکردنی zone ی سێم کە شەڕەکان دەستی پێکرد تەماشامان کرد هیچ کام لە تیمەکان ترسێکی ئەوتویان پێوە دیار نەبوو. هەموویان خەریکی push کردنی خۆیان بوون، شەڕیان دەکرد بە full ی دەگەڕانەوە. یەک شت زۆر ئەوە لۆ هۆکار هۆکار چ بوو؟ ڕاوەڕە هۆکار چ بوو؟ یعنی ترسیان نەبوو؟ نازانم هیچ ترسێک نەبوو لە streamer ەکان. حەقی ڕم یەکەم یەکەم. یعنی ترس نەبوو. بەڵام یەک شت زۆر لای من سەیر بوو، یەک شت کە زۆر زۆر لای من سەیر، تیمی خاڵە سنایپەر چەندە مێژە لاعبەکان وازیان لە گەمە هێنا، بەڵام تەماشامان کرد گەمەکی زۆر جوانیان. طبعا لۆ زانیاریت کۆتا تیم کە بەشدار بوو لەگەڵمان تیمی خاڵە سنایپەر بوو، دەیگۆ player م حاضر نییە. ئەوجا ئەو گەمە جوانەیان کرد. ژیر ئێستا کورسیەکی بکە هەدیە لە بۆ جەماعەتی ڵای هەلۆ فشەی. با ئەمە کورسێک بکەینە هەدیە. مەرجەکە چییە؟ مەرجەکە چییە؟ بەڵام مەرجەکە ئەوەیە like ی live پێش ئەوەی گەمەی دووەم دەست پێ بکە بگاتە 2 میلیۆن، کەسێک لەناو comment هەر دەبژێرین. کورسیەکی brand ی. Stat ەکمان لە پێشە، stat ی تیمی فۆرس بادینی، شاهۆ بووگا فۆرس بادینی بەخۆی و عێراق. عێراقی خاوەنی سێ kill، سێ knockout ی کرد بوو، 377 damage، سێ kill ی کردیا. فۆرس بادینی دوو kill ی کردیا، بووگا پێنج kill ی کردیا و شاهۆ سێ kill ی کردیا. کۆی گشتی kill ەکان پێنج لەوێ پێنج لەوێ 10، 13 kill، خاوەنی 13 kill و زۆر. 13 kill و 10 point ی place point دەکا 23 point لە یەک گەمە. و خاوەنی زۆرترین damage یاریزان بووگا MVP بوو، کە هەر MVP ش دەرچوو، ناوەکەی MVP تێدا بۆ MVP ش بوو. والله. خۆشی لە بوگا دەکەین. ئەوەی کە دەبینن ئەو stat ی لە پێشمانە stat ی تیمی فۆرس بادینیە کە خاوەنی 13 kill، 13 kill، 23 point یان هەیە ئێستا ئاری. وەژیر سپۆنسەری بتوڵەی PMAG لەبیر نەکەین، سپۆنسەرەکانی PMAG، UK پیزا، ئینێرجی مەکسیکی کە سپۆنسەری سەرەکی بتوڵەی PMAG نە. سپۆنسەرە سەرەکیەکان وەکو باسی کرد ئاری دەست خۆش، سپۆنسەری PMAG یەکەمیان مەکسیکی energy drink ە. حەز دەکەم کە کامیرەکاتە سەری پیشاندان دەین. تەمام، okay. ئەو جارە شتێکی دیکەمان لۆ دەینەوە سەرێ، ئەویش point ەکان. وەکو باسم کرد ئاری، فۆرس بادینی گوتم 23 point ە. فۆرس بادینی خاوەنی 23 point ە، 13 kill ی کردیە، خاوەنی زۆرترین kill لە ناو گەمەکە کە تەوەقعم کرد زیاتریش بکەن. تیمی 4K کە زۆش مردن، یعنی تقریبا تووسوم بوون، بەوەی دوو point ی placement یان تەنیا بەدەستینایە، بەڵام خاوەنی 12 kill ن. ئەوانیش placement لە top سێ دەبیندرێن بە 14 point. Top دوو بەیبیە، تیمەکەی بەیبی نۆ kill یان کردیە، 15 point یان بەدەستینایە. Top چار. تیمی پیانۆ، تەبان پیانۆ top پێنج و بە حەف kill 12 point یان خر کردیتەوە و تیمی کیلەر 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 چەند kill ی کردیە؟ ئەمن هەر تیمی کیلەر نازانم، زەینم نەدایە لە ناو. تیمی کیلەر کە 10 point. هەفت kill یان کردیە، هەفت kill یان کردیە، سێ placement point یان بەدەستینایەوە، خاوەنی 10 point لە top پێنج دەبێت. تیمی لۆجیک. تیمی مام هاوکار، تیمەکەی مامکار حەفت point هیچ عەیبی نییە. تیمی ئاگرین کە ئەم بەس sniper ەکەی کە ئێس حارسم دیتی kill ی کرد چەند point یان بەدەستینایە. تیمی ژیکۆ top هەشت تەرانە گەیشتنە مووی بخینەوە. جارە MVP باشترین یاریزانی ناو یاریەکە، وەکو باسم کرد MVP باشترین یاریزانی ناو room ی یەکەم بووگا MVP لە تیمی فۆرس بادینی، خاوەنی 870 damage، خاوەنی پێنج kill، خاوەنی پێنج knockout، خاوەنی دوو assist و 24 دقە و 42 سانیە توانی ناو room ەکە ناو گەمەکەدا ببینێتەوە. لە ژیر دەرەی لە بیریان چووە کە دەبی like ی live ەکەی بکەین نە 2 میلیۆنی، لە بۆرەوەی کورسیەک یەکسەر کورسیەکە دەبتە خەڵات. قسەکانی کە دەکەین تۆزێک تاخیر. قسە دەکەی، والله ڕاست دەکەی. ئەوان جەماعەت live ەکە 10 خولەک لە پاشە، 10 خولەک لە پاشە، لەبەرەوەی کە stream snipe نەکرێتن. ئیدی سیستەمی live ی organize بەو شێوازەیە، دەبی لە پاش بی. ئاری، لە هەمان کاتدا مقارنە بکەین لە بینی تیمی فۆرس بادینی و تیمی بەیبی کە top یەک و top دوو بوون. تیمی بەیبی top دوو بوون، دەستخۆشی لە بەیبی دەکەین. پاش ئەو هەمە مدێژ بەیبی بتوانی ئەوها. شارەزاییت هەبی، قەناعەتم وایە بەردەوامیش ئەها باش بیت لە بەرەوەی دەوریە گوڵە فەرمیەکانیان. تیمی فۆرس بادینی 13 kill، تیمی بەیبی 9 kill. تیمی فۆرس بادینی بە جەمعی هەر چوار لاعیب 2384 damage یان کردیان، بەڵام تیمی بەیبی گەلەک زۆرە. زۆر زۆرە، هەرچەندە kill یان کەمە، kill یان زۆر کەمە، بەڵام تەمشا دەکەین هەمان damage ەکان تقریبا هەمان damage ە، 100 damage ی فەرقە و damage knockout ەکان down ەکان. تیمی بەیبی 12 نەفەریان down کردیا، بەڵام تەنیا نۆ kill یان لواتیا. ئەوەی کە سەیرە ئاری زشتە زۆر سەیرەکە، تیمی فۆرس بادینی 13 down یان کردی و هەر 13 کوشتیە. ئەو چیان پێیە؟ تیمی بەیبی تەنیا 0.7 ثانیە لە ناو دەرەی zone مایتەوە، تیمی فۆرس بادینی کەسێ لە دەرەی zone نەمایەوە. و ئاری match report تیمی MVP عامەکان، تیمی فۆرس بادینی زۆرترین kill MVP کە بەدەستی نابی 5 kill بوگا بوو و زۆرترین damage کە هاتبی OP گۆران لە تیمی بەیبی 853 damage ی. OP گۆران کاتی خۆی player ی خۆم بوو لە تیمی OP، ئێستا کەش لە بۆ تیمی بەیبی گەمەی دەکا کە زۆرترین damage ی هەیە. زۆرترین kill بە nade ئاری، زۆرترین kill بە nade. تیمی پیانۆ، تیمی پیانۆ streamer ە. streamer ئەویش. ینی بەڕاستی زۆرترین kill یش زۆر مهمە ئاری. هەست دەکەم کە streamer ەکان ئاستێکی زۆر جوان پێشکەش دەکەن. یەک شتی زۆر کۆمیدی، ئەوە دوورترین kill ش 400 متر. ئەو سپیدە خودی خۆیتی ئەوەیە. لاوەکە ئەنا ئەوە کت سپید خود یەک ئەوە سپیدە، okay. زۆر کۆمیدی تریشتیش ئەبێست، ئەوە طبعا highlight ەکانمان پیشان بدەنەوە. ئەبێست توانیتی دوورترین ماوە ببڕی، MVP لە دوورترین سیارە ژشتن. بەس ڕۆیشتیە، بەس غاریدایە. بەس درکەتەوە. تەوانەوە highlight ەکانە لە بیدایەتی گەمەی ڕیامان دیت تووشی تیمی سایمۆن بوو لەولایە. لێرە تیمی فەقامە. تیمی ئەکتەر گەیمینگ، تەبان ئەکتەر گەیمینگ هیچ point ەکیان یەک kill یان هەبوو، یەک point یان بەدەستی ناتیمی ئەکتەر. بالضبط، ڕاستە. ئەویش ئەکتەر خودی خۆی kill ەکەی کردیە. ئەدی کا ئەو player انێ لەگە ئەکتەرن؟ down و finish بوون لە لێکوانەوە ئەو شوێنێک کلی down و finish دەبن بەدەستی تیمی لۆجی، تیمی هاوکار. تیمی هاوکار. طبعا لۆ معلوماتتان جەماعەت، هەر تیمەک پێکاتە لە دوو streamer، streamer ی یەکەم، streamer ی دووەم. streamer ی یەکەم کە streamer ە بەناو بانگەکەی خەڵکەکی تەواو دەیناسی، streamer ی دووەم تەواوی خەڵک لەوانەیە نەیناسی، بەڵام کەمان ئەوەیە کە بیناسێن. ئاری لە جەمیعی game ەکان ئەوڕۆ کە دیتمان، قەنەعەتە دوایە چ تیمەک بتوانێت ئەوڕۆ لە ریزبەندی top یەک و top دوو top سێ؟ ناوی سێ تیمم پێ. وەڵاهی وەچی دەبینم فۆرس بادینی و بەیبی و سپید، ئەو سێیە ئاستەکی زۆر باشیان پێ. طبعا حەز دەکەم قسە بکەم، عەفو، قسەکەشت پێ دەڵێم. ئەمە پێشتریش باسم کرد، یاریەکەم کرا، یاریەکەم طبعا تیمی فۆرس بادینی وینینا، یاری دووەم میرامارا کە بە map ی کوردان ناسرا. من حەز دەکەم شتێک لێتوانە ڕوون کەمەوە کە پێشتریش باسم لێوە کرد و پێشتریش وەسفم کرد. خۆشەویستان، دەگەڕینەوە ناو ستۆدیۆش، با بگەڕینەوە ستۆدیۆ. خۆشەویستان، پێشتر باسم لە یەک شت کرد بوو، لە زۆربەی live ەکانی خۆشم باسم لێوە کرد. یاری کردن تەنیا aim نییە، یاری کردن تەنیا شەڕ نییە، تەنیا ئەوە نییە کە ئەتو aim ت باشە و aim ەکی جوانە، بەڵکو یاریکردن واتە مێشکێکی بەرفراوان لە کاتی یاریکردن، مێشکێکی ساف، lead ەکی جوان، leader ێکی باش. طبعا ئەوەی کە زۆر مهمە. زۆر مهم ئاری، عفوا، قسەکەشت پێ دەڵێم، بەس تەمشاکە لێش دەرم. ئێستاش ئەتوو بگەڕێ و ناو game ە، قەناعەتم وایە point ی زۆر کەسەیە فشەی بۆ قسەی دێ، دەرێ ئاری پێی نەمایە، ئاری بالفعل ئاری پێی نەمایە، game ە کردی جوان نییە، بەڵام ئەمن دەرێم ئاری بگەڕێتەوە ناو game ی خودی خۆشی. مەبەستەکەی لە خودی فکرەیە، یعنی لە فکرەی game کردنی، چۆنیەتی مانەوە، چۆنیەتی تیم ڕزگارکردن. ئەو شتە بە game ئەوە دروست نابی. بە خیبرێ. طبعا بەیبی لۆ ئەو شکلە جوانەمان لە بەیبی دیت، پێم وایە ئەگەر لەسەر ئەو ریتمە بەردەوام بن، بەیبی بەردەوام لە top ەکانی سەر. بالضبط. بەیبی خیبرەی زۆر، خیبرێکی زۆری هەیە لەناو بتوڵە فەرمیەکان. و زۆرەی ئەو player انەشی کە لەگەڵینا هەمووی player ی زۆر چاکن، یعنی کیکا streamer، کیکا کیکەی دوو 50 ئێمەشی زۆر جوان دەکا. طبعا خیبرەی نییە. بەڵام یەکێکی لەگەڵە کە خیبرەی لە کە کۆنترۆڵی بکە، خیبرەکەی لێ دروست دەبی. ئێستا پێچەوانە دەبتەوە شتەکە لە بابەتی تیمی فۆرکەی شارەکەی تیمی سپید، دوو لاعبی سپۆرتی لەگەرەکە full خیبرە. esport ن 4 سال هەموو بتوڵێ نییە یان لە حتا PMRC PMRC شیان دیت PMRC ژیر قسەش دەکەی عەفو بەس حەزم لێیە لۆ مەجاری analyst ەکانیش نەدەین. ئەرێ وەڵا ئەمن خۆ analyst ەکانم لەبیر چوو ئەمە با بگەڕێینەوە لای analyst ەکان باسێکی گەمەکانمان لۆ بکەن هەردوو خۆشەویست و بەڕێز لەگەڵمان ئاکام عەزیز و ئاکام عەلی. ئاکام عەلی لە قەڵادزێوە ئاکام عەزیز ناو لێرەوە. ئاکام یەکەم جار ئەوجا مشکلەمان هەیە بۆ کات کە دەرێم ئاکام کەسیان قسە ناکەن. دەبی بڵێ کاکە ئاکام قەڵادزێیەکە یان ئاکام عەزیز؟ وەڵی ئاکام قەڵادزێی تەمەنی لە هەمومان گەورەتر ئاکام قەڵادزێ طبعا مامۆستاشە مامۆستای ڕیاضیە. ئاکام عەزیز لای تۆ دەست پێ ئاکام عەلی عەفوان لای تۆ دەست پێ دەکەین. ئەوەی لەبیر نەکەین سپۆنسەری سەرەکیمان مەکسیکی ئینێرجی لەگەڵ UK پیزا. بەرگرێکیش داواکەین خراپ نییە. وەڵڵاهی ئەمنیش برسیمە. وەڵڵاهی برسیمە. ئەرێ وەڵڵاهی برسیمە. بەرگری خۆش داواکەین خراپ نییە. ئەوجا ئێستاکە ئێستاکە لە UK پیزا. بەس ئاکام mic ت خراپە ئاکام عەفوان ئاکام mic ت زۆر خراپە. حەمە. okay okay. ئێستا سەبت باشە ئاکام. UK پیزامان داواکەن. بەس کا مایسترۆ بورگەر ئەنان عافێت. okay. خۆشەویستان. ئێستا UK پیزای داوا دەکەین. ئێستا UK پیزا داوا دەکەین ڕاو. یاڵا پیزا داوا دەکەین. ئەتوو نەیە. بێتۆ ژۆری. وەرە ژۆرێ. ئەخۆ نای لێگەڕێ ئەو جارێ شتەکەت خۆمان مشکلە مشکلە ئیسراحەت خۆ نا نا با با analyst ەکان با قسەی analyst ەکان لە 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 ئاکام ئاکام عەلیەوە دەست پێ دەکەین ئاکام قەڵادزێ ئاکام چت هەبوو لەسەر game ەکان سەرنج و تێبینی چ بوو لەسەر تیمەکان حەز دەکەین فەرموو. کە بەڕاستی ئەو پاڵپشتیە ئەو سپۆنسەریکردە دەبێتە ینی دافعێکی باش بۆ ینی پەرەپێدانی زیاتری gaming و esport ی کوردی و بەسەرکردنەوەی streamer ی گەورە و هەموو لایەنەکان کە وەکو gaming کاری تێدا دەکەن و لەسەر شێوازی کردنەوەی پاڵەوانەتەکە بەڕاستی ئەمە زۆر event و زۆر پاڵەوانەتیمان بینیوە بەڵام ئەوەی ئەوڕۆ دەیبینم جیاوازە لە هەموو ئەو event و پاڵەوانەتیانەی کە لە کوردستان و عراق کراون. ئاکام قسەش دەکەی ئاکام قسەش دەکەی بە ژیر ئێستا کاتی خەڵاتی کورسی دەبی بدەم زۆر چاکە. نەفەرەکەڵ دەبژێرم جەماعەت هەر لە comment فشای ناکەم نەفەرەکەڵ دەبژێرم لە comment comment ەکان ئەوە تەلەفۆنمان لە بۆ UK پیزای کردیە ڕاستەوخۆ لەلایەن ڕقم مۆبایل تەبان 6304 دەتوانی ڕاستەوخۆ لە UK پیزا داوا بکەیت داوای delivery بکەیت. ئەجە ژیر پێمان برێ چ دەخۆی؟ کاکە UK پیتزا یەک بەرگرم دەوێ ئەوەی کە بەرگرەکی special ی سەناریم حەز لێیە ساحب UK پیتزا special ش خۆیە بەرگرەکی mushroom م دەوێ بەڵام بەرگرەکە با ئەوە تەبان ژیر ئەوجە یەک قسەت پێ برێم لەسەر UK پیتزا UK پیتزا بەو ئاخیرەی سەمونەکەیان گۆڕی. سەمونەکەیان گۆڕی ئێستا یعنی بەزدی چێزەکی زۆر تایبەتی هەیە. ئاری یەک قسەت با پێ برێم فڕنی خۆیان دانایە سەمونەکەیان fresh ی خۆماڵیە هەموو شتەکان fresh ە. تەبعەن زۆر داوای لێبوردن دەکەین ئەوە call center ی UK پیزای لەگەڵمان لەسە خەتە داوای لێبوردن دەکەین عەفو. کاکە بەرگرەکی chili لۆ من بەرگرەکی chili لۆ من. لە بۆ منیش ئەرێ ئەو پیزایەی ئەوەی هەیە. نوێیەکە پیزا نوێیەکە چیزە چیزە ئا چیزە لەگەڵ پیزایەتی چیزە مایسترۆ. مایسترۆ چ دەخۆی؟ پیتزەکی stuffed. لەگەڵ پیزایەکی stuffed لەگەڵ مقبلات و sauce finger و تەرتیبات و تەرتیبات و ئەو شتانەش بنێرە. ئەها لەگەڵ چیتکە ئەو تاوە گۆشتەکەشیان زۆر خۆش. خراپ نییە زۆر. لەگەڵ تاوە گۆشتەش. باشە بەڕێزم لە بۆ ئاری گەیمینگ. ستۆر. باشە زۆر سپاس زۆر سپاس. عەفوەن کاک ئاکام بەردەوام. زۆر سپاس. ئاکام عەلی بگوت. نانا کێشەنی لەشتان ساغ بێ. لەسەر شێوازی کردنەوەی پاڵەوانتیەکە مە زۆر event و زۆر پاڵەوانتیمان بینیون کە لە ڕابردوو کراون لە کوردستان لە عراق بەڵام بەڕاستی ئەو سیستمی ڕێکخستنی پاڵەوانێتیە جیاوازترە بۆ من بەلای منەوە دەتوانم بڵێم لە top ە لەبەرەوەی کە یعنی لە ڕووی production و لە ڕووی احتیمان پێدان بە room ەکانی و باشترینە. یعنی ئەوە. مجاملە نەبێت لە ڕووتان، لەبەرەوەی لە پاڵوانیتی کە هەمان ئەو room انەی کە دەوری esport ی پێدەکرێت بەکار نەدەهاتن، بەس لێرە quality room ەکە و production ەکەی هەموو یعنی هەموو شتەکانی ڕێکە. لەشتان ساغ بێ، دەستان خۆش بێت. لەسەر شێواز یاریکردن ئەمن یەک تێبینی زەقم هەبوو، چونکە یەکەم یاریە ئەو ئەو roster انەمان پێشتر نەبینیوە بزانین تەکتیکێک زۆر زیاتر بەکاردێن. بەس یەک شت زەق بوو بەلامەوە کە سەرنجمدا، تیمی فۆرس هەر بەو شتەش توانیان ببنە winner ی یاریەکە. عادەتەن تا ڕوئیەیەکت دەبێت، تێگەیشتنێکت بۆ تیمەکان و بۆ دەورەکە دەبێت، تا دەورەکە ینی تێگەیشتنێکت بۆ دروست دەبێ، ناڕوونە بۆ تیمەکان، ناڕوونە تا تیمەکان بەیەک ئاشنا دەم. بەڵام تیمی فۆرس بە دەنزۆن یاریان کرد و لە compound یاریان دەکرد و بەرگریان لە ئەو compound ە دەکرد کە خۆیان هەیەە لە سنتەری zone ەکان، کە بینیمان لە ئەخیر شەڕەکانیش دوو جار hard push کران، بەڵام هەردوو hard push ەکەیان بە تەواوی کۆتایی پێهێنا و پارێزگاریان لەو شوێنە کرد و بوو بە هۆکاری ئەوەی کە winner ی یاری یەکەم بن. کاکە لەوانەشی درێن کامیرەتان، برام کامیرەمان ئاگادارین عەکسە، بەڵام ئەوە لەبەی معلقەکە دەکەم عەکس غەلەتمان دانا ئەو شاشەی دەبی لێم دیار بی. کاکە من ئاری گەیمینگم follow م کە لەسەر ئینستاگرام ئاری خەلیل. ئەمنیش کراکن گەیمینگ، ئینستاگرامەکەم بە ناوی KI1 کراکنە. بەردەوام بە کاکە، بەس وابزانم تۆزە کاتمان کورتە. ئەو دەست خۆش کاک ئاکام قەلا علی ئاکام عەزیز، زۆر بە خێرایی دەست پێ بکە، چونکە start ی game ە دەکەین. Yes، start دەکەین، start زۆر بە خێرایی. طبعا لۆ زانیاری جەماعەتی live ی ئاگادار بن، یاریەکان سێ ڕۆژە، سێ ڕۆژ game ە دەکرێتن. ڕۆژی یەکەم سێ یاریە، ڕۆژی دووەم سێ یاریە، ڕۆژی چارەم و کۆتا ڕۆژ چار یاریە. ئێستاکە یاری یەکەم ڕۆیی کە تیمی فۆرس بادینی تانی top یەکی بینی، یاری دووەم و سێیەم دەست پێ دەکا. ئێستاش یاری دووەم دەستی پێکرد، وەرەوە شوێنی خۆت. عەفوەن کاک ئاکام عەزیز، بەردەوام بە تا game ەی دووەمەوە دەستی پێکرد و داخلی game ەی بوو. تۆزە قسە کاتە تەیارە پەڕەشوت دێتە خوارێ، فەرموو. ئاری. و sneaky یاریانە کرد لە high ground ەوە ئەمانە، ینی بە شێوەیەکی ڕاکشان و بڵاوبوونەوەیەکی زۆر جوان کە ئەم استراتیژیانە لە ماوەی فێربوونی یاریکردنیانە بۆ یاری تۆپ فێر بوون. دوای ئەوەش وەکو تیمی بەیبی من زۆر زۆر ئاشنام لەگەڵ ئەو تیمە، وەکو پێشووتریش یعنی گۆرانمان هەیە، یاریزانی بەیبی یەکێک بۆ لەو یاریزانانی کە ئێوە باسیشتان کرد، ئەزمموونی زۆرە، یعنی دایمەن شەوانە کە قسەمان نەکرد لەگەڵ یەکە هەمیشە حەزی شتی نوێ فێر بێ، وەکو یاریزانی کە نەبوو با بڵێن شتەکان زۆر بەلایان زۆر، هەر لەبەر زۆر ئەنجامی زۆر زۆر باشمان بینی لە تیمەکەی بەیبی. جا ئەوە بە شێوەیەکی کورت بوو، ئینشاءاللە زیاتر وردە شارەزایی تیمەکانی ترە بینم. ان شاء الله. ئەو کاتە زیاتر. پێم وایە لەگەر مایسترۆ دەست خۆش. طبعا هیوادارم بە وردی لەگەرما بن، چونکە لە بینی شیکەرەوەی دووەم ئەمە کەمتر تەداخلاتمان دەبی. تۆزەک بابەتی advertising ی خۆمان هەیە، shoutout ی خۆمان هەیە، دەیکەین و دەگەڕێنەوە لای هەردوو کاکاکەم مناقەشە لەگەڵ یەکتر بکەن سەبارەت بە analyze کردن و شیکردنەوەی یاریەکان. طبعا من حەز دەکەم لەگە مایسترۆ دووبارە بکەینەوە ناو مناقەشەک. جەماعەت، room ی یاری ڕۆژی یەکەم، room ی دووەم، map ی میرامار، map ی کوردان. لە یاری یەکەم دیتمان تیمەکان ئاستەکی ناوازەیان پێشکەش کرد، streamer ەکان ئاستەکی ناوازەیان پێشکەش کرد. Zone لێ دەدا، zone دەستە دەستە ڕاست، zone بەرەو لای سام مارتن و ئەو شوێنانە تیمی ئاگرین دەکەونە شەڕی بەردەوام، شەڕی توند، شەڕی توند. دووەم یاریزانیان down، علی کلاری down، شەکۆ down، سێم یاریزان down، کۆتا یاریزان لە تیمی ئاگرین کەمابی ڕێ با کۆتا یاریزانە کە down دەکرێن بەدەستی تیمەکەی خاڵە سنایپەر. حەز دەکەم گەڕێم بۆ لای مایسترۆ سەبارەت بە قسەکردن لەسەر بابەتی ئەوەی کە top یەک و top دوو top سێمان کێ دەبی. مایسترۆ، لۆ ڕۆژی ئەوڕۆ هەر سێ یاریەکە، top یەک و top دوو top سێ کامە streamer ەکانە؟ طبعا سواز بۆ تۆ و ئەوەی زوو لەسەر ئەوەی قەراری زوو لەسەر بدەیت تۆزێک زەحمەتە، بەڵام دەیبینین شتەکانە تا حدێک لە یاری یەکەم پێوەی دیار بۆ هەندێک تیم وەک بڵێ لە ماندوێتی شەکەتیدا دەبینرا، نەک ئەوەی کە زۆر هیلاک بوو بێ بە یاریکردن، نا، تەنها ئەوەیە کە هیلاک بوونە بۆی کە لێکتری تێناگەن. گەر تێبگە لە قسەکەی من هەر ئەوەیە. بە مثلەن پێم وایە فۆرس بادینی دەتوانێت بێتە پێشەوە، وەروەها. تیمەکەی بەیبیش دەتوانێت بێتە پێشتر زیاتر بەیبی گەیمینگ و وەروە فۆرسی بادینی و وەروەها کاتە تو درێی کاتە تو درێی تیمی سپید تیمی فۆرس بادینی چێت کە ئۆکەی سێم چێت ئەو وەروەها تیمی بەیبی گەیمینگ. بەیبی کاتە تو درێی فۆرس بادینی سپید و بەیبی گەیمینگ لە top یەک و دوو سێ دەبیندرێن ئەوڕۆ. باشە بەڵام ئەمن بۆچونێکی جیاوازم هەیە پێم وایە ئەوڕۆ تیمی سپید لە top یەک دەبی تیمی ئەو تیمی وا down یان لێ دەکرێت تیمی پیانۆ ئەویش دەبینین لەناو top یەک و دوو سێکە و تیمەکی دیکەش تیمی فۆرس بادینیە پێم وایە قەناعەتی زۆرم بە تیمی پیانۆ هەیە کە بەسەرێ بیان بینین لە شوێنی تیمی بەیبی. ئەمە پیانۆما بینیوە لە ڕابردوودا چ یاریزانێک بووە لەگەڵ جەنابتان. تیمەکەشیان زۆر زۆر بەهێزە دوو یاریزانی زۆر ناوازەیان لەگەڵە ئەوانیش حتمما دوو یاریزانی سپۆرتیان لەگەڵە دوو یاریزانی تەواو خەبیر لە بابەتی ئیسپۆرت و بابەتەکانی پبجی مۆبایل ئەوانیش ڤۆلت یاریزان لە ئێستادا یاریزانی ڤیژن ئیسپۆرتە VSN ی سعودی منەزەمەی سعودی کە سەر بە ئیتحادی ئەلکترۆنی سعودیە و یاریزان ئارام کە پێشتر لە تیمی ئایکورد بەشدار بوو بەشداری چەندین بوتوڵەی جیاوازی کردیە یەک لەو بوتوڵانەی کە top یەکیان لینە بوتوڵەی ستار چاڵنج بوو لە سعودیا لە ساڵی 2021 یان 22 2022 لە سعودیا کە توانیان top یەک بینن ئەو کات لەگەڵ کورسکوات بەشدار بوو دوای کە چوو ئایکورد ئێش بەشداریان لە PMWI کرد لە وڵاتی سعودی. و یەک شتی ژیانی بگەڕێنەوە ڕۆژانی ڕابردوو تۆزێک هەندێک یادەوەریەکان بینەوە یادی خۆمان پیانۆ هەر لەسەر پیانۆ پیانیۆمان بینیوە لەگەڵ کەیایوەنە لەگەڵ جەنابتە پیانۆ کراکن و جانۆ و مارمێلکە بوون کە تاخمێکی جوان تاخمێکی professional تاخمێک پڕاوپڕ لە گەوهەر و ئەستێرە و یاریزان ینی بۆنە یاریزانەکان دیکە بەیبی بەیبی گەیمینگ بەیبیمان بینیوە بە یادی ڕۆژەکەی ئەو شەوەی PMCO کە لە 2019 یعنی من لەو ڕۆژانە ڤیدیۆکەم کەوتەوە بەرچاو بینیم دەیوت پیر بوومە نایکە دەیوت پیر بوومە نایکە چ بکەم بەڵام بەیبی ئەگەر من ئەو دەمێک ئەو قسەیم کردووە بەیبی پاش یاریەکەش وازی هێنا بوایە تەواو تەواو بەیبی پاش ئەو گەمێش وازی نابا تەواو بوو بەڵام تیمی فۆرکەی تیمی فۆرکەی تیمەکەی سپید بە توندی لە شەڕن ڤۆلت ڤۆلتی نازدار ڤۆلتی جوان بەرامبەر بە بیچی بابان گەیمینگ تیمی پیانۆ بەرامبەر بابا گەیمینگ ناروتۆ down ناروتۆ down بەدەستی ڤۆلت ڤۆڵت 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 دەرێ ناروتۆ ئاگەدار بێرە TDM نییە down و finish دەبی بەدەستی من ئەمن یاریزانی سپۆرتم ئەمن یاریزانی خولی سعودیم ئەمن یاریزانی خولی سعودیم باسانی لە من دەستم دەرناچی هەرچەندە ناروتۆ لە cover ە بەڵام ڤۆڵت دەڵێ یا الله بوو دەڵێ بە cover یشەوە push ت کەم لە cover بی و push ت کەم لە cover نەبی و لە open بی push ت کەم نایخوا ئەمن ڤۆڵتم ئێرە شوێنمە ئێرە جێگامە لە هەر شوێنێک بم وەکو شێر ئەو ناوچەیە دەبیت تەواوی ناوچەکەی خۆم بی ئێستادا شەڕەکە بەلای تیمی فۆرکەیە پێت وایە کام لە تیمەکان بتوانن نەجاتیان بی تیمەکەی کلار لە room ی یەکەم تەمشامان کرد توسونیان پێکەت یاڵا بۆمیا بۆمیا یاریزانێکی دیکە down دەکا لە تیمی بابان بابان خودی خۆی down حەمە ئێکس و ماتریکس دوو کۆتا یاریزان لە تیمی بابان بەرامبەر بە تیمی پیانۆ شەڕ دەکەن تیمەکەی پیانۆ کۆتایی بە بادان بە بابان دەینن بابا finish دەکەن بەڵام فۆڵت down فۆڵت down بەدەستی حەمە ئێکس لە یاریزانی دووەم دەدا حەمە ئێکس تەواو down دەبی حەمە حەمە لە دەرەی zone خەریک بوو down بی بەڵام first aid ێکی خێرا حەمە first aid ێکی خێرا. حەمە لەبەر چاوانماندا ئێستا و مۆرتاڵ لە بابان گەیمینگەوە مۆرتاڵ بەتەمای چیە مۆرتاڵ چاوی لە چیە بابان نەجات دەدرێ لەم VIP یان نا ڤۆڵت خوێنی نییە کوا هانای ڤۆڵت کوا ئەوانەی بەهانایەوە دێن مۆمیا لەم سەرەوە no HP یاریەکە ئای لەو ئای لەو multi land ە خێرایە ئای لەو یاریە خێرایە بابان پێم وابێ ئەگەر خۆشی نەجات نەبێ سەری هەر نا یاریزانێک دوو یاریزانی تیمی فۆرکەی دەبا بە قوڕا بینیومان خەریک بوو ڤۆڵت bye bye بکە بەڵام نەجاتدانێکی خێراترمان بینی حەمە یەکس دەکشێتەوە دواوە حەمە ئاکس دەکشێتەوە دواوە ئەو نازناوەی پێی ناسراوە ئای لەو shift ی zone ە ئای لەو shift shift یعنی پێم وایە هەر shift ە ئەوەندەی من لە پۆبجی مۆبایل بزانم و تۆزێک یاری بیرەوەریم هەبووبێ لەگەڵ hard shift و shift ی zone من دەڵێم دێتەوە لای چەپ و بە hard shift ێکی خێرا یاری چلۆن ئەم شەو تەحەدا دروست دەکەی لە بەینی ئەو تیمانە ئا یاری ڕۆژانی PMCO و ڕۆژانی تەحەد ڕشکۆت ئای لە مەلیک ئای لە مەلیک. مەلیک مەلیکە لێرە ڤۆڵ تەواو down. ڤۆڵ کۆتایی پێدێ بە down ی. ئای لە ڕشکۆ، ئای لە مەلیک، ئای لە ڕەیحان. ڕەیحان و ڕەیحان چاندن لێرەدا بە بۆن خۆشیەکەی هیوایەک دەهێنێتەوە بەر تیمەکەی خۆی. جیکۆ لە بەرچاوانماندا لێرە و مەلیک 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 ئەیم مەلیک. الله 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 الله. کاتبی تاریخ بینوسەوە، کاتبی مێژوو بینوسەوە. ئەم شەو مەلیک مەلیکی ئەم ساحەیە. ئەم شەو مەلیک تەحەدای یەک تیم دەکا بە تاک یاریزانی و بە solo لە غیابی یونس و لە down بوونی جیکۆ و ڕیکۆ ئەو ماوە و دەمێنێتەوە. ئەڵڵا لەو یاریکردنەی مەلیک، ئەڵڵا لە مەلیکی شاه. مایسترۆ ڕوکۆ وەکو streamer ی زاخۆ لەگەڵمانە، وەکو دووەم streamer لە تیمی ژیکۆ گەیمینگ. ژیکۆ وەکو streamer ی دهۆک لەگەڵمانە. دووبارە شەڕ دەبینین لە تیمی دهۆک بەرامبەر بە تیمی دهۆک. ڕێهان جارێکی دیکە down لە تیمی ئۆمکۆ، تیمەکەی ئۆمکۆ بەرامبەر بە تیمی ژیکۆ لە شەڕی قورسن. ئۆمکۆ دوو یاریزانیان لەسەر پێکانی خۆیانە، ڕەشکۆ ئۆمکۆ لەسەر پێکانی خۆیانن. ڕێهان down ە و سفیان کۆتایی پێ هاتیە down و فرێش وەکو streamer ی دووەم لەگەڵ ئۆمکۆ بەشدارە. سفیان برادری نزیکی ئۆمکۆ down و finish ە. مالی کۆتا یاریزان لە تیمی ژیکۆ بە تەنیا push دەکا، nade ئامادە دەکا، nade ەکی بەرز، nade ەکی بەرز بۆ سەر سەری تیمی ئۆمکۆ، nade ەکی بەرز، nade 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 بەبێ damage، nade ی دووەم بەبێ damage، nade بارانیان دەکا، کۆتا nade ی لەدەست مایە. مالیک لە gray zone ی، مالیک ڕووەسەکە لەسەرت خراپە، تەواو مالیک کۆتایی پێهات بەدەستی تیمی ئۆمکۆ، کۆتایی بە تیمی ژیکۆ دێ. طبعا لەبیر نەکەین مایسترۆ دووەم تیمە کە کۆتاییان پێدێت تووسونیان پێکرد. یەکەم تیم کە تووسونیان پێکرد تیمی ئێس 77، تیمەکەی پیانۆ تووسونی پێکرد لە دەری زۆر وەکو دیتمان ڤۆڵ نەبوو بالفعل لە بێلوتیان لە بێخینیان لە دەری zone خینیان پێنەما، هەموو یاریزانەکان لە دەری zone مانەوە دەمەشبوون و سیارەیان پێ نەبوو، خینیان پێ نەبوو، نیانتوانی بگەنە zone. وەکو یەکەم تیم کۆتاییان پێهات و لەناوچوو. ئەوەش یەک لە دووەم تیم کێشەکانی بالضبط مەڵتیلاندە. دووەم تیم تیمی ژیکۆ لەناوچوو، دەبینین بەدەستی ئۆمکۆ کۆتاییان پێهات. ئێستاش تیمە جوانەکەی فۆرکەی دەبینین بە 0 kill هەتا ئێستا خەریکی loot کردن. بەشێک لە تیمەکان وا خەریکی loot کردن. zone ی دووەمە، 33 سانی دیکە، 30 سانی دیکە zone دەست پێ دەکات کە بەرەو zone ی سێم هەنگاو بنین. تیمەکەی سپید خەریکی loot کردن بە تاجی فۆرکەی یاری شەڕەکان طبعا بە تاجی فۆرکەی گەمە دەکەن، شەڕەکانیش بەردەوام. شەڕەکان بەردەوام لە تا ئێستا و کۆچێرۆ لە بەرچاوانماندایە، بەخامە تیم لە بەرچاوانماندا. کۆچێرۆ یەکێک لە یاریزانە بەتواناکان و یەکێک لە ئەستێرە درەوشاوەکانی ئەم پاڵەوانێتیە ئێستا و لە بەرچاوانماندا فۆرسی بادینی 23 point و لەو لاوە OP overpower ەکە یاخود بڵێین بە تاجی OP یاری دەکەن کە ئەویش تیمەکەی بەیبی گەیمینگە. ڕیا لە بەرچاوانماندایە، تیمی ڕیا گەیمینگ. ڕیا ئەو تیمەی کەوا لێرەدا چاوەڕێی زۆر شتی لێ دەکرێ. ڕیا یەکێک لە streamer ە کۆنەکان و دێرینەکانی نێو social media ی تیکتۆک کە لەوێدا ناوی دەرکرد و بوو بە نازناوێک و بوو بە لەقەبێک و بوو بە دێوەزمەیەک بۆ ئەو بوارە، وەروەها خاوەن هەیبەت و سامێکی تایبەت بە خۆیەتی، وەروەها خاوەن جمور و هەوادارێکی تایبەتی خۆیەتی. ئەو ئەستێرە درەوشاوەیە ئێستا و ڕیا لەبەر چاوانماندایە. کاتەکە چۆن دەبێ؟ کاتەکە بۆ کوێمان دەبا؟ زۆر ئەمجارە وەڵڵا بەرئەکسی قسەکەی من بوو، وەڵڵا بەرئەکسم بوو. ئای لە ئەکتەر گەیمینگ، ئەکتەر لەبەر چاوانماندا، مستەر عراقی، یەڵڵا عراقی، ڕۆژانی PMPL و سەدایەکەی PMSL کاتێک ئێستاش لەبەر چاوانماندا، ئێستاش لەبەر چاومدایە کە لە یەک ژووری بچووکەوە چۆن وەرڤسێت کە لە لاو zone ەوە و توانیت win ەکە بێنیت بۆ تیمەکەی ئەو کاتت، بۆ هاوکارەکانی ئەو کاتت. کەڵەگا لە بەرچاوانماندایە لە لەنیا تیمەوە، کەڵەگا esport pro player مستەر عەربی لەگەڵ PM دایە، مستەر عەربی و هەروەها گەرمیانی و ئۆزۆم هەروەها ڕەزوان لە بەرچاوانماندانە. ڕەزوان یەک لە streamer ە هەرە تایبەتەکان، تەبعەن کاک ژیر هەر بۆ زانیاری یانی کڕاکین، ڕەزوان خاوەنی دوورترین kill ە لە مێژووی پابجی مۆبایل. لە مێژووی پەبجی مۆبایل؟ لە کلاسیکدا ینی kill ێکی ئێستاس بە sniper هەیەی تەمان لە مێژووی پەبجی مۆبایل لە کلاسیکدا نزیک 600 مترێکە تاو لە زاکیرەمدا نیە نزیک 600 مترێک ینی لە زۆر زۆرە. طبعا وەکو MVP دەبیندرێتە ناو ئەو room ەی ئەو جارەش لاوە وەکو MVP دەبیندرێ لە نە وەکو MVP دەبیندرێ لە دوورترین kill کە 400 مترە لە ناو room یەکەم کرا. چاوەڕێ دەکەین بزانین کێ دەتوانێت لە 400 متر زیاتر دوورتر kill بکات لەوەی کە وەکو MVP ناوی بستە ناو لیستی MVP ئەوە بۆ مێژووە هەڵەگیرێ. ڕۆژێک لە ڕۆژان ئێمە دەڵێن دوورترین کێڵ لەم پاڵەوانێتە season ی یەکەم ینی ئەوە کە نووسراوە season ی یەکەم دڵنیا من لەوە شتی گەورەتری بە zone جارەکی دیکە لێ دەداتەوە لە zone ی یەکەم لە zone ی دووەم تەماشامان کرد zone ی یەکەم و دووەمیش بەشەکی زۆر یان دەتوانم بڵێم زۆرترینی تیمەکان لە درەی zone بوون، بەڵام ئێستا دەبینین زۆرترین تیمەکان لە ناو zone ن. zone جارەکی دیکە لێ دەداتەوە، بەڵام zone ڕەحم بە کەس ناکا، zone قەت ڕەحمی نییە. shift ەکی زۆر بەهێز لە zone دەبینین لۆ high ground، shift ەکی زۆر توند، zone ەکە لە زۆربەی زۆری تیمەکان دوور دەکەوتەوە بە ناچاری زۆربەی زۆری تیمەکان دەبی هەنگاو بنێن بەرەو zone. بالضبط. لە shift ی zone ی ئەو جارەمان تیمەکان بەرەو zone دەچن، بەڵام برادەران لەبیر نەکەین 13 دەقە و 37 سانیە لە یاریەکەدا ڕۆشتیە 19 تیم هەتا ئێستا لەسەر پێیەکانی خۆیان داماینە 67 یاریزان لێدانی توندمان هەیە لۆجیک گەیمینگ بەرامبەر بە تیمی ئەبێست ئەبێست یاریزانێک لە تیمی هاوکار لۆجیک گەیمینگ down دەکەن بەبا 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 ئەی تەقە لەسەر تەقە لە لۆجیک گەیمینگ تەواو یاریزانێکیان down ە. ئەو یاریزانەیان کۆتایی پێدێت دوو streamer ی خۆشەویست بەرامبەر بە یەک streamer ەکیان streamer ی بادینان ئەبێست streamer ەکەی دیکان streamer ی هەولێر لۆژیک گەیمینگ هاوکار لۆژیک یاریزانێکی دیکەشە لێ down دەبی لۆژیک گەیمینگ لە سارا دەکەوتە خوارێ ئەویش هەر down دەبی third party لە دوولاوە بە دەستی دوو تیمی جیاواز تیمەکەی هاوکار پێیان دەکەوی ئەبێست ئەبێست تیمی ئەبێست خاوەن سێ kill لە دەرەی zone ن یەک خولەکتان مایە لەوەی کە zone هەڵبژێرن چونکە zone دەست پێ دەکات. لۆژیک کۆتا یاریزان لە تیمی لۆژیک سەها بەرەو zone بەڕێ دەکەوی بابان زۆر بە توندی پێت دەکەوی بابان تەواو حەمەیەکس تەواو کۆتایت پێ دێ مۆرتاڵ بابان کۆتایی پێ هاتیە مۆرتاڵ لۆ zone حەمە ئێکس لۆ zone تیمەکەی کەلار پینک ڤایرۆس یاریزانەک down دەکا لە تیمی لۆژیک لۆژیک کۆتایی پێدێ مچە کۆتایی پێدێ پێم وایە تیمی لۆژیک تەنیا یاریزانیان مایە بڵێ کۆتا یاریزان لە تیمی لۆژیک گەیمینگ لەسەر پێکانی خۆیان دامابن یەک یاریزانیان مایە و یاریزانەکانی ما باقی کۆتاییان پێ هاتیە شاهەوە خەریکە down بی شاهەوە down بەدەستێژی یاریزانی ئای کورد پێشووتری ئای کورد حتمما down بەدەستێژی هیلەر پرایم S7 ئەژی زیزۆ هەرچوار یاریزان لەسەر پێکانی خۆیان داماینە top پێنج خاوەنی 10 point بەرەو zone. و لەبەر چاوانماندا تیمی فۆرسی بادینی بوگا لەبەر چاوانماندا بوگا MVP بەرامبەر ئەژی بەرامبەر تیمی پرایم بەرامبەر کێڵەر تیم بەرامبەر کێڵەری ڕۆژانی ڕابردوو یانی من زۆر تەرکیز دەخەمە سەر memory و زاکیرە و ڕۆژانی ڕابردووی یاریزانەکان و streamer ەکان کە یانی ئەوانە هەموو دەمێننەوە لێرەشدا ئەم یاریانە بۆ سبەی و دوای وەکو بیرەوەری و وەکو یادگاریەک دەمێننەوە لەبەر چاوانماندا زیزۆ لەبەر چاوانماندا کێڵەر هاوشانی ئەو ئەژی لە تەک ئەوانە و تەگەر دەگرن و ڕێدەگرن لە پێناو سەرکەوتن و دەستکەوتی گەورە و لە پێناو نووسینەوەی مێژوو حەمەیەکس bye bye لەلایەن ئەڵۆست لەلایەن ئەڵۆست لەلایەن ئەڵۆستی sniper لەلایەن ئەڵۆستی نازداری حەیار 24 سۆڵۆی تەمەن بچووک و ئەقڵ گەورە ئەژی نایاب و ئەژی pro esport player و ئەژی نازناوێکی گەورەیە کە هەر دەڵێی ئەژی یەکسەر هەیبەت و گەورەیی fragger یەتیت بۆ دەردەکەوێ کە هەر دەڵێی ئەژی یەکسەر یاریزانێکی پڕاوپڕ لە تاکتیکت دەردە بۆ یانی دەکەوێتە بەرچاو و هەر کە دەڵێی ئەژی ئەزموونێکی زۆری esport ی پەبجی مۆبایل دەکەوێتە بەرچاوانت. عراقی لە فۆرسی بادینیەوە دهۆک و هەڵەبجە و سولەیمانی و هەولێر ئەمڕۆ لێرەدا کۆکراونەتەوە و بەسەرجەم قەزا و نەحیەکانەوە لێرەدا خراونەتە بەردیدی ئێوە و کۆمەڵێک بەشداربوو یانی 21 تیم 84 یاریزان زیاد لە یانی 42 streamer جگە لەوەش ئەوانی دیکەش streamer ن بەڵام وەکو شێوازی فەرمینە یانی کە هەندێکیان دەبینی لەگەڵ تیمەکاندا بەڵام 42 streamer ی فەرمی لە پێشاوانماندایە streamer ەکان یانی هەر یەکەو لە محوەرێکەوە هەر یەکەو لە لایەکەوە بەشدارن ئەم شەو لەگەڵماندا سێ seven لەبەر چاوانماندا ئێس seven aim ئێس seven لێدان و وەشان دەبینین یان نا نا تەنها scout و گەڕانە تەنها check ێکە تەنها دڵنیابوونەوەیەکە تەنها ئەوەیە تا شوێنێکی ئارام بدۆزێتە لێدان لە ئەژینە ئەژی ئەو aim ی تۆ نییە ئەژی ئەم خەیاڵەم دەربێنە و بیکە واقعێک و بە هەمووانی نیشاندا مان لەولاوە کەوتە شەڕ و کێشە لەگەڵ بە ئای مان منداڵێکە تۆ تەحەدای گەورە پیاوان دەکا ئەڵا لە مانی نازدار ئەڵا لە مانی نازدار ئەڵا لە مانی نازدار ئەڵا لە مانی نازدار ئەڵا لە کەیجی سینا ئەڵا لە ئەبێز گەیمینگ ماپخۆر لەو سەرەوە down دەکرێ لێرە و یاریەکە بەردەوامی هەیە. ئەڵڵا لەو یاریکردنە سینا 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 چی دەکە و بیبینن کوڕینە ئەمە دەیدورێتەوە وەک مەچینە نا ئەم پەخشین و نەخشینە ئێوە گوێ بدەنێ و ئێوە بیبینن شاعیر و گەورە ڕۆماننووس بێنن تا ئەوەی شتێک لەسەر ئەمە بنووسێتەوە وەڵڵا من وشەم قەرزارە وەڵڵا من سواڵی وشە دەبێ بۆی بکەم تا ئەوەی شتێکی لەسەر بڵێم و شتێکی لەسەر بنووسم. دۆستۆڤیسکی بێنن، عەبدوڵڵا پەشێو بێنن، یەکم بۆ ئیقناع کەن و ڕازی کەن بێ و تەواو و ئەڵڵا لە بێستیم، ئەڵڵا لە کەیجی، ئەڵڵا لە بەبا، سینا سێکل، وەروا کێڵێک لە هیوای نازدار و زە لێجندەوە و وەروا بەبەش دووکێڵ ئەبێست. ئەوەی چاوەڕوان دەکرا تۆ نەتکردووە هەتا ئێستا و کێڵت نییە و هەتا ئێستاش نەتوانیوە دڵی هەوادارەکانت خۆش کەیت. تیمی پەیجی تیمە جوانەکەی پەیجی streamer ی نازدار ئەبێست بتوانن ئەوڕۆ لەو یاریە لە میرامار point ی باش بەدەست بێنن. هەتا ئێستا خاوەنی زۆرترین kill ن، خاوەنی شەش kill ن لە ناو game ەکە. پێم وایە زۆرترین kill ی ناو ئەو room ەیە کە کرابی. شەڕەکان بەردەوامن، تیمی فۆرس بادینی کۆتایی پێدێت بەدەستی پاشا گەیمینگ، دووبارە تیمەکی دیکەی دهۆکی بەدەستی تیمەکی دیکەی دهۆکی کۆتایی پێدێت. تیمی فۆرکەی لە وەزعێکی خراپە، تیمەکەی سپید لە وەزعێکی خراپدایە، خاوەنی یەک kill ن و دوو یاریزانیان مایە، دوو لە یاریزانەکانیان کۆتایی پێ down و finish بوونە و دوو کۆتا یاریزانیان خینیان زۆر کەمە. ڕێڤەداون بەدەستی تیمی کورد سکواد، بەدەستی تیمی ئاگرین ڕێڤەداون، ڤینۆم down دەکرێتەوە بەدەستی لاوە، لاوە تەواو فۆرکەی تەواو تیمەکەی سپی تەواو یەک یاریزانیان مایە خینی زۆر کەمە کۆتایی پێ دێت تەواو مستحیل لەو شەڕە کۆتایی پێ دێت تەواو لاوە کۆتایی بە تیمەکەی سپیت هات. streamer ێکی دیکەمان لەدەستدا ئەو جارەیان لە شاری هەولێر. 16 تیم لەناو game ەکەی داماینە، 46 یاریزان، 19 دەقە و 50 سانیەیە هەتا ئێستا game ەکە بەردەوامە. بەرەو zone ەکانی کۆتایی دەڕۆین. تیمی ڕیا بە دوو یاریزان لەناو game ەکە عەفوەن ڕکابەرایەتی بەردەوام دەکەن. سینە کۆتایی پێدێ لە تیمی کەیجی، سینە تەواو بوو، کەیجی بە وابزانم کۆتایی پێهات، هیچ یاریزانێکیان نەما. کەیجی تەواو کۆتایی پێدێت، دەچوونە zone. ڕیا تیمەکەی ڕیا لە ڕکابەرایەتی قورسن ئەوەی کە خۆیان بێلنەوە ئەوەی کە بگەنە zone، لەسەر لێواری zone م 58 سانەی دیکە دەگەینە zone ی شەشەم. بەرەو zone ی شەشەم هەنگاو دەنین. ڕیا لە دەرەی zone ی ڕیا revive دەکرێتەوە. تیمی گەیم پلانێت تیمەکەی لە نییە. ئۆ ئەمنیش هاتمەوە ناو وەزعەکەی ژیر رێکا هەدیەت دا؟ هەدیەکەم نەدا لەبەرەوەی لە ناو game ین ڕاستی لەوێ هەدیەکەم نەدا، گۆتم با بچینەوە break up، لە break up هەم هەدیەت دەدەم. ژیر ژیر ئەمە گۆتمان هەر ملیۆنێک لایک هەدیەکە لە 2 ملیۆن لایک ئەتوو گۆتبووت کورسیەک و ئێستا بیتە 3 ملیۆن لایک. کەواتە دەیبتە دوو هەدیە. کەواتە دەبتە دوو هەدیە. باشە هەدیەی یەکەم کورسیەکە دەدەیە جەماعەتی comment ی، هەدیەی دووەم headset ەکی HyperX ە. زۆر چاک. باشە بەس هەدیەکان ڕاناوەستی، هەدیەکان هەر بەردەوامە. باشە گەیشتە 4 ملیۆن لایک. You need what? کورسی. You need کورسی. ئەوە جەماعەتی سامی پشت ژریا کورسیمان دەوێت. طبعا منەزەمە میسرەکەەوە خەڵکی میسرن. باشە ئەوانیش داوای کورسی دەکەن کاکە لە خزمەت داینا ژیر پێیان برێ بە ئینگلیزی پێیان برێ برێ کورسی لە بۆ دەنێرین. Okay, we will send you a chair as a gift to Egypt inshallah. على عيني حبيبي. Okay بەردەوام. طبعا تیمی کچان هەتا ئێستا ماینە، تیمەکەی کچان و خاوەنی چار kill ن، تۆسکە سێ kill و کەڵەگایە kill. دەزانی کەڵەگایان لەگەرە لە تیمی لەنیا. تیمی کچان دوو کچیان لەگەرە، کچەکانی ژولیا. بەس ئەو دوو player ی کە لەگەڵینا دوو player ی زۆر زۆر professional ن، یەکیان تۆسکایە. باشە تیمەکەی ڕیۆ تۆسکا، ئەوەی دیکەشیان کەڵەگا کەڵەگا کەڵەگای نازدار مێسی کەڵەگا. طبعا ئێستاکە تۆسکا گۆڵدن بۆی ئەو down ە بەداخەوە. تیمی کچان هەتا ئێستا لەسەر پێکانی خۆیان داماینە ئاری لە کۆی گشتی نۆ تیم تا ئێستا زۆر بەجوانی توانی تیا خۆیان ئێستا تیمی لەنیا بەرامبەر تیمی بەیبی لە شەڕێکی توڵدا دەبن. 45 سانیەمان مایە لۆ zone ی هەفتەم. لە هەمان کاتدا لەبیر نەکەین 21 یاریزان ئەو جارە دەبینین یاریزانی کەمتر مایە. تیمی بەیبی زۆر بەتوندی پێیان دەکەوی بەدەستی تیمی کیڵەر زیزۆ، یاریزانە down و finish دەکا، خاوەنی چار kill، لە پشتەوە پێیان دەکەوی بەدەستی تیمی بابان. لە هەمان کاتدا تیمی بەیبیش. زۆر لەیانەوە نزیک دەبنەوە. پرایمەژی نەیدەچی پرس بەبێ دەمەچ smoke دەکا لەوەی کە بتوانانی پرایمەژی نا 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 لێی دەچی دوور دەمەشێکی پرس ئەژی یاریزانێک down دەکاژی میلەنیا. تیمی لەنیا لە شەڕی خوندن بەرامبەر بە تیمی کیلەر، تیمی لەنیا بەرامبەر بە کیلەر کەڵەگا کۆتایی پێدێت. تەواو تیمی لەنیا کۆتاییان پێدێ بەدەستی تیمی کیلەر. شەهان کۆتاییان پێ حەفتیم لە ناوگەمەکەدا بەیاژی تیمەکەی کیلەر ڕاناوەستن بە هەموو لایەکەوە kill دەکەن، خاوەن پێنج kill لۆ پێش دەچن بەردەوام و بەردەوام لۆ پێش. تیمی کیلەر دێنەوە low ground بەڵام زۆر. ئێستاش لەبەر چاوانماندا مۆرتاڵ دووبارە ئەم جار ئەڵڵا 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 لە بابان تیم ئەڵڵا لە بابان تیم بەرەو مێژوو بەرەو ڕووداوی گەورە بەرەو کارەسات بەرەو شتی شۆکێنەر. گۆران لەم چاڵە گۆران لەم چاڵە گۆران لەم چاڵە خوێنی دەخۆن بە پیاڵە. ئای لەو گۆرانە حەوداڵ ئەڵڵا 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 لە لیڤۆ ئای لە لیڤۆ ئای لە لیڤۆ jump shot و لێدان کەم دەبیندرێ. متعەی لێ وەرگرن چێژی لێ ببینن. PMAG وتمان ئەمشەو surprise ی هەیە. بەڵێ نمونەیەک لە surprise ەکان، نمونەیەک لە شتە شازەکان. هیوای کەلار لەبەر چاوانماندا، دەبابەکەی کەلار کەوتە ئیش، دەبابەکەی کەلار کەوتە ئیش. پاشا گەیمینگ لەبەر چاوانماندا، دوو تیم ماوە و لەبەر چاوانماندا ئێستا تیمی پاشا گەیمینگ بەرامبەر کێلەر، پرایم کێلەر، پرایم بەرامبەر پیجی، پاشا گەیمینگ بەرامبەر کێلەر تیم. یاریەکە بەردەوامیە. ئای لەو دابەش بوونانە، تەسەروفاتەکان چۆن دەبن، مامەڵەکان چۆن دەبن، ئاڵنگاریەکە بۆ کوێمان دەبا، یاریەکە تا چ حدێک دەڕوا، کێ win دێنێ؟ سێ بەرامبەر چوارە یاریەکە. ڕاکن ببینە لێرەدا شتی کەم وێنە دەبینین. ئەوەی کە زۆر سەیرە تیمی پاشا گەیمینگ لەسەر هەمان هێڵ بەردەوام بەسەر هەمان هێڵ لەسەر هەمان ئاراستە بەسەر شێوازی ئاسۆی لۆ تیمی ڕایم دەستە پێش لۆ تیمی کیڵەر، بەڵام تیمی کیڵەر دابەش بوون بەسەر هێڵەکی پان. شەڕی توند عالی لە پێشەوە بەرامبەر بە دوو یاریزانی تیمی شاهان. کیڵەر یەک لە یاریزانەکان down دەکا، یاریزانی دووەم one shot بەڵام down دەکرێتەوە. پشتەوە جوو با تەواو کۆتایی پێدێ. یاڵڵا winner winner chicken dinner لۆ پاشا گەیمینگ. تیمی پاشا دووەم یاری دووەم room لە یەکەم ڕۆژ دووبارە تیمی دهۆک win دێنی. بەجدی دهۆکیەکان بادینان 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 لۆ دەکە بادینان بادینان لۆ دەکە ئەوڕۆکە بادینان گەمەکی زۆر جوان پێشکەش دەکەن. کا کا جەماعەتی ئەو لای کا سلێمانی کا هەولێر وینەکمان لۆ بینن گەمەی سێم کاکە یاڵڵا. بەجدی بەجدی گەمەکی زۆر زۆر جوانیان کرد. ئەو player انێک کە لەگەڵ پاشانە player ی زۆر زۆر بە ئەزمونن و پاشاش یاریزانەکە بەردەوام ڕۆژانە ئێستاکە بەردەوام live دەکاتەوە بەردەوام خیبرەی نوێ پیا دەکا لە 2010ەوە. ئاواز لەو قسانە بینی چونکە جەماعەت هەموو حەزیان لێیە حەزیان لێیە ئەمە دوو کەزەر ژێری لێم دەخوا. هەدیەکان یەڵە کاکە یەڵە هەدیەکان باشە یەڵە هەدیەکان. خۆشەویستە comment ەکانتان بنووسن live ەکەی مە تۆزێک لە پاشا ئەگو comment ەکانتان بنووسن لە ناو comment ەکانتان ئێستا بە کامیرەوە دوو کەس سەردەبژێرین ببنە خاوەن هەدیە. لە هەمان کاتدا لە بیر نەکەین لۆ وەرگرتنی تاقەکی باشتر وزەکی باشتر مەکسیکی وەکو سپۆنسەر لەگەڵمان بەشدارە. مەکسیکی بخۆنەوە وەکو energy drink لەوەی تاقەکی باشتر بەدەست بینن و point ێکی باشتر بەدەست بینن. وە سپۆنسەری دووەم ئەویش UK پیزایە کە ئێستا هەمومان برسیمانە داوای خواردنمان کردیە لە UK پیزا نەگەیشت. ئەرێ طبعا UK پیزا مشکلی هەموو مارەکانی حل کرد. ئەرێ وەڵا ڕقەمەکی ئاسان 6304 تەلەفۆن دەکەی بە 20 دقەی بە نیو سەعاتی دێتە پێش دەرکەت یان لە ناو application ەکانی delivery دەتوانی order. طبعا مەعیدەت fast food یش وەرنەگری UK پیتزا بێتە پێش هەر دەخۆی. کاکە خۆشە واللە خۆشە هەرزانە quality یە. یەکەمی بێ ڕکابەر یعنی یەکلایی کردەوە کە یەکەمی بێ ڕکابەرە یەکلایی کردەوە. ئەوجا ئێستاکەش بە هەدیە یەکەم کە کورسیەکی ئاری گەیمینگە ژیر یەڵا تو هەری دەبژێری. یەکەم هەدیە لۆ کورسیەکە هەری دەبژێرم. ئەوجا تەبانەوە تیمی پاشا گەیمینگ ئەوەش ئێستا دێنە سەری. ماشەڵا kill ێکی زۆری کردیا عەلی. بەس دەبی بە جەماعەتی بڵێ کە کامیرێک بینەوە. کە ئەو وەختی کامیرەکەی مادە دابش دەکەین تازە ناتوانین پێیان بڵێین با stat ەکان بخینینەوە. حەفت kill عەلی کردیتی. پاشا خودی خۆی دوو kill ی کردیا علی حەفت kill ی کردیا بە 512 damage لەبیر نەکەین damage ێکی طبعا زۆر. لۆ معلومات تیمی پاشا گەیمینگ سێ streamer ی تێدایە. جوبا هە streamer ە، هیوا کەلاریش هە streamer ە و پاشا گەیمینگ streamer ە گەورەکەی تیمەکەیە و وەڵای تیمەکە عەلیش بە ناوی تەقریبەن streamer. عەلیش هەر streamer وەڵا عەلیش ە. streamer ە. یعنی هەر سێکی هەر چاری هەر live ن live دەکەنەوە و streamer ن. طبعا کەمترین damage یان هەیە 512 damage علی 7 kill ی پاشا بە 194 damage دوو kill ی جوبا 57 damage هیچ kill ێکی نەکردیا هەمان کاتدا هاوکار هیوا کەلار 255 damage ی قیچێک damage ەکەی بەرزترە خاوەنی یەک kill ن بە کۆی گشتی هەر هەمویان خاوەنی 10 kill ن و win یان هینا واتە 20 point یان لەو game ەیە وەرگرت. point ی گشتی خێرا دەیخینمەوە لەو room ە لە point ە عامەکان پاشا 20 point ی بەدەستینا top یەک لەو پاشا کیلەر top دوو 13 point بەیبی top سێ 9 point ئۆمکۆ top چاری هینایە بە 9 point هەمان point ی لەگەڵ ئۆمکۆ بەیبی هینایە. ئۆمکۆ ئەو game ەیان تۆزە گەڕا ئۆمکۆ و پاشا ئەو دووە زۆر باش گەڕانەوە. زۆر زۆر باش گەڕانەوە بەڵام بەیبی دووبارە point ێکی زۆر باشی بەدەستهێنا. لێ تەوەقع دەکەم بەیبی لەوانەیە بەیبی لە ئێستا top یەکە. total total بێتە top یەک. ئێستا دەبی top یەک. طبعا ئەبێستیش ئەبێست حەفت kill ی هەیە بەبێ هیچ point ەکی place point. زۆریان kill کرد دوتیان لە ناوبرد. لە پاشا top 6 مستەر حربی دەبینین top 7 فەخامە دەبینین بە 6 point top 8 سایمۆن دەبینین بە 5 point top 9 ئالۆس بە 4 point top 10 تیمی لەنیا بە 4 point top 11 تیمی خاڵ سنایپەر بە 4 point top 12 بابان top 13 ڕیا top 14 پیانۆ top 15 سپید top 16 ڤینۆم top 17 ژیکۆ top 18 ئەکتەر top 19 فۆرس بادینی top 20 لۆجی گەیمینگ کە هەر زوو تووسنیان پێگرت و بەدەستی ئەبێس کوژران. ئەو بەڕاستی تا ئەتو ئەمن ئاگام لەوەی نەبوو لۆجیک گەیمینگ بەدەستی ئەبێس کوژرایە. ئەوان ئەکتەر گەیمینگ ئاستەکی خراپ پێشکەش دەکات هەتا ئێستا. لۆ معلوماتیشتان ئەو تیمەی کە هەموو player ەکانی streamer ە تیمی ئەکتەر گەیمینگە. دەچینە سەر MVP باشترین یاریزانی ناو یاریەکە عەلی دەرچوو کە خاوەنی دوو knockout ی کردیە بێزگە لە حەفت kill ەکەی تەبعەن دوو knockout ی کردیە و خاوەنی حەفت kill ە و خاوەنی 512 damage ە خاوەنی یەک assist ە و توانی 24 دقە و 12 سانیە لە ناو game ەکەیدا ببینێتەوە کە MVP room ی میرامار room ی دووەم لە ڕۆژ یەکەم دەرچوو. ژیر کەنج کامیرە دێتەوە سەرمان خەڵک چاوەڕێی هەدیەیە. یەک دەقیقە تەحەمول کەن کامیرا دێتە سەرێ ئەو جارە جەماعەت دێینە سەر بەشی مقارنەکان لە بینی ئەوە کیلەر وای کردیە. کیلەر دەرێ دەتکوژم کیلەر دەرێ. جوانە ڕسمەکەی. پاشا بەرامبەر بە کیلەر. تیمی پاشا خاوەنی 10 kill ن تیمەکەی شاهان خاوەنی 7 kill ن هەردوو تیمەکە kill ی زۆر باشیان کردن. تیمی پاشا بە 10 kill ەوە 1000 damage یان هەیە بەڵام ئەوەی کە سەیرە تیمی کیلەر ئەوەندە شەرکەری ئەوەندە شەڕکەری توندن ئەوەندە بە توندی ڕکابەرایەتیان کردیە 1841 damage ئەوجا 7 kill. یعنی knockout. ئەوە نیشانەی ئەوەیە کە خەیاڵی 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 نەفەریان down کرد. ئەی knockout. بەڵام تیمی کیلەر kill یان زۆر لێ نزرایە لۆ لە بەی تیمی پاشا تەنیا دوو down یان کردی ئەما باقی kill ەکانی تیان هەموو دزیە. هەموو دزیە. هەرمیان. ئەوەش زیرەکی player ی. طبعاً زیرەکی player ە بەڵام تیمی کیلەر تەمشا دەکەین خاوەنی 8 down ن. ئەو جارێ دەچینەوە بەشی MVP ەکان دووبارە. لە MVP ەکان MVP زۆرترین kill عەلی بوو 7 kill. MVP زۆرترین damage ئێس 7 بوو لە تیمی شاهان 773 damage. MVP زۆرترین کوشتن بە grenade هەر لە تیمەکەی شاهانە کە زیزۆیە یەک نەفەری کوشتێ بە grenade. MVP دوورترین kill لە میرامار ئەو جاریان لە تیمی لە نییە کەڵەگا کە GP ەکەش هەر بە ناوی گەیم پلانێتە کەڵەگا گوتی لا بە ناوی گەیم پلانێت دادەنێم. کورە کا کامیرا. 381. کا کامیرا. با کامیرا بێتەوە ئەوجا پیشانیان دەدەم. قورسە، گەلە و قورسە. زۆرترین ڕۆشتن بە سیارە کە دەستخۆشی لێ دەکەم ڕێڤا ئەوەیە IGL. کامیرا، کامیرا. ڕێڤا. ناتوانی داوایان لێ بکەین. ناتوانین داوایان لێ بکەین لە Can we go back to studio please? Not highlights. Let's go back to studio. پێویستمان بە ستۆدیۆیە بەڕاستی. دەچینەوە ستۆدیۆ. داوای لێبوردن دەکەین highlight ەکان پیشان نادەین لە کۆتایی live ەکەی highlight ەکان پیشان دەدەین بەڵام ئێستا چ دەبینن لە دەستە من چ دەبینن لە دەستە من؟ UK Pizza. UK Pizza کە سپۆنسەری سەرەکی بتوڵەی PMAG. یوکەی پیزای زۆختیتی لە comment لەگەڵ energy مەکسیکی. یوکەی پیزا ئەوە ڕاگرە. ئەمە نەفەر زۆر دەبژێرم comment زۆر دی. دەیاڵە دەیاڵە یاڵا تابان ئێستا ژیر ژیر کاکە یوسف بردیەوە ئەوە screen م کرد نامە دۆ دنێتی ئاری. بەس username ەکەی بخینەوە username ەکەی بخینەوە. یوسف فرسەت دوو. زۆر قورسە ژیر چ بکەم؟ ئەوە کورسی ئەتو ئەو جارە بکە من ئەتو یەکێک بژێرم. ئەتو ئەوی ئەو جارە بگرە. یەکەمی بێ ڕکابەر. ئەوە ئەوە یوسف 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 بە ناوی یوسف فرسە دوو باشە کە بۆ خاوەنی کورسیەک ئەو جارەیان ئەو جارەیان ئەو جارەیان headset ەکی HyperX headset ەکی HyperX بزانام ناوەک یەک دقا ئێرکانەیە ئتس ئتس ئانە خۆشناو ئتس screen. ئتس ئانە خۆشناو screen کەم بینە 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 وەرە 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 شوسنی بگرە ئتس ئتس ئا ئەنەس ئەنەس عەفو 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 ئەنەس خۆشناو ئتس ئەنەس خۆشناو ئەوە بنووسە ئەنەس خۆشناو headset ەکی headset ەکی HyperX ە باشە و ئەوەی دیکە ناوی چ بوو؟ ئەوەی کورسەکەی؟ لەبیرم چوو ئەمیش لەبیرم چوو. باشە یوسف یوسف خان بەڵام هەدیەکان بە ئەرز و قورس نییە هەدیەکان بەردەوامە باشە هەدیەکان بەردەوامە like like بگاتە like بگاتە like بگاتە چەند ملیۆن چەند ملیۆن هەدیە دووبارە باشە. مۆبایلەکەمان عەفو. ئیدی ژیر نازانم ئێستا ئەمە نانەکەی بخۆین live ەکەی بگوازینەوە. دەخۆین نانەکەی دەخۆین. بەس یەک یەک. کاک ئاکام و کاگاکامەکە بە شەرحکەن و ئەمن و نانی. بزەبت ئەم ئەمە ئەمە بەڕاستی نانی خۆمان دەخۆین بە ژیر پێیان برێ با لە ستۆدیۆی بڕۆن با بستە سە highlight. We can go to highlights. We are eating now. We are eating. Sorry. طبعا ئەها مەکسیش لەبیر نەکەین مەکسیچیش لەبیر نەکەین شان بەشانی یوکەی پیزا سپۆنسەری سەرەکی سپۆنسەری سەرەکی یوکەی پیزا سپۆنسەری سەرەکی یوکەی پیزا لەگەڵ energy drink ی مەکسیچی تاوان هەردووک سپۆنسەری سەرەکی بتوڵەی PMAG نا کە یەکەمین وەرز یەکەمین وەرزی PMAG تایبەت کرایە بە streamer ەکان. PMAG بەردەوام دەبی هەزارە و بە شێوازەک هەزارە و بە ستایلەک بەردەوام دەبی و وەرزەکانی داهاتوو چاوەڕێی surprise ی زۆ زۆ گەورەتر بن ئەوەی ئێستا کە دەیبینن هیچ نییە. Brother, let's go back to highlights, okay? Yes, break. Let's go back to break. Thank you. جەماعەت زۆ داوای لێبوردن دەکەین. ئەکام بڕۆ فەرموو دەست پێ. ئەوڕۆ کۆتا room ڕاستەوخۆ لیستەکانتان لۆ دەخینمەوە لە top یەک هەتا top 20 21 21 تیممان تا top 21 grand finals یاری سێم لە ڕۆژی یەکەم کۆتا یاری لە map ی ئیرینگڵ دووبارە لە ئیرینگڵ بەشدارین لە ناو map ی ئیرینگڵ تیمەکان هەمان land ی خۆیان دەبی یان دووبارە عەفو یان land ی خۆیان دەگۆڕن چونکە هەمان land بن چەند تیممان دیت multi land یەکتر بوون land یەکتریان دەکرد و چەندین تیم یەکتریان کوشت وەکو دەبینین هەر لە سەرەتاوە تیمی ئەلۆست و زیتۆکس دادەبەزن، لەو سەرەوە تیمی لەنیا دادەبەزن، لە ناوەڕاستی ماپەکەوە فۆرس بادینی دەبینین بەرەو خوارێ، تیمی ئۆمکۆ 99 بەرەو خوارێ و تیمی ژیکۆ بەرەو خوارێ، تیمی بابان گەیمینگ بەرەو خوارێ، تیمی فۆرکەی بەرەو مەتار، تەواو هەموو تیمەکان لۆ خوارێ. چاوەڕێ دەکەم zone دیاری بکا و zone دیاری کرد ناوەڕاستی zone گاتکا دەتوانین بڵێن سەر شاخیش بە تەقریبی کەتە گاتکا سەر شاخیش بە تەقریبی کەتە عفو سەر شاخیش بە تەقریبی کەتە ناو zone. وڵی سەوت background زۆر ئەگەر نازم دێتە ناو live یان نا. شەڕ هەیە لە خوارێ جەماعەت بەڵام حەز دەکەم زۆر مێشکم وا لەکە standing ەکەی دەبێ standing بێتە سەر شاشە ئێستا دەبی standing مان پیشان دەن بەڵام پێشی standing ەکە بێ بابان تیمی بابان یاریزانێکی لە دەست دەدا تیمی بابان لۆ جاری سێیەم لەسەر یەک تیمی بابان ڕاستەخۆ یاریزان لە دەست دەدەن یەکەم kill لۆ تیمی ئۆم کۆنۆتنۆ یەکەم kill لەناو یاری سێیەم لە ڕۆژی یەکەم کۆتا یاری لە ڕۆژی یەکەم کە ئیرینگڵە map ی ئیرینگڵە بەدەستی تیمی ئۆمکۆ دەکرێ بەدەستی ڕێهان نۆتنۆ تیمی ئۆمکۆ بەڵام یاریزانیان لێ down دەکرێتەوە ڕێهانی خاوەن kill ی یەکەم یاریزانی ڕاستەوخۆ لێ down دەکرێتەوە ڕێهان ڕێهان down لەو سەرەوە تیمی لۆجیک دەکەونە شەڕ بەرامبەر بە تیمی ئاگرین لۆجیک هاوکار بەرامبەر بە ئاگرین لە شەڕی توندن خاڵە سنایپەر لە شەڕی توندن خاڵە سنایپەر یاریزانێکیان down بە سەیارە کۆتایی پێ دێ بە سەیارە هەمووشیان تقریبا لە یەکتر نزیکن خاڵە سنایپەر خودی خۆی ئارام down دەکا بەڵام down دەکرێتەوە بەدەستی ڤۆڵت finish دەکرێت بەدەستی ڤۆڵت بە shotgun سفیان لە تیمی ئۆمکۆ aim ی لەسەر بابانە سفیان لە تیمی ئۆمکۆ سێ تیم لەسەر هەمان شوێنن، سێ تیم لەسەر هەمان ئاراستەن، ڕۆژۆک سێ تیمی لیە، third party مان هەیە، بابان لۆ خوارێ، ئۆمکۆ وازی لێ نانی بە پیپی بایزۆن، تەقەکی زۆر لەسەر بابان هەیە، بابان بابان خەریکە down بی بابان لێ دەدرێ و بابان down بەدەستی ئۆمکۆ ڕزگارت نابی تەواو down و خەریکە finish بی بابان تەواو کۆتایی پێ هات. تیمی بابان خەریکە کۆتایی پێ بێ کۆتایی پێ دێ تەواو حەمەیەکس کۆتا یاریزان ئاخیر یاریزان لە تیمی بابان. و لەبەر چاوانماندا ئێستا و بیجی حەمە ئێکس لەبەر چاوانماندا لە بابان گەیمینگ و کۆتا هەل و کۆتا دەرفەتی تیمی بابان گەیمینگە کۆتا کەسی ئەم مەحرەکەیە و ئەم مەیدانەیە تۆ بڵێی چی بخوڵقێ لێرەدا تۆ بڵێی چلۆن شتەکان بگۆڕێن ئەم ئاڵانگاری و جەنگە بەرەو کوێمان ببا وەک شاعیر دەڵێ دڵم دیلی خەیاڵی خاوەم شەو هەموو دنیا لە من گۆڕاوەم شەو لە دووم دی ئەستەمی بوون و نەبوونا پەشۆکاوم سەرم سوڕماوەم شەو نەهاتیمە نەهاتی هاتە تووشم گوڵی کوێستانی دڵ چەمزاوەم شەو بەڵێ ئەڵا لەو لێدانە ئەڵا لە حەمەیەکس ئەڵا لە حەمەیەکس حەمەیەکس بەرامبەر سیان حەمەیەکس بەرامبەر سیان حەمەیەکس بەرامبەر سیان ئای لەو یاریە ئای لەو کۆتاییە حەمەیەکس تو سەیری ئەو هەیبەتە سەیری ئەو مانەوەیە سەیری ئەو ئاڵانگاریە حەمەیەکس. الله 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 ئای لە حەمەیەکس ئای لە حەمەیەکس ئای لە حەمەیەکس چ زیرەکیەک چ IQ یەک چ داناییەک تەواو بەڵام کاری خۆی کرد تەواو کاری خۆی کرد point ێکیش زەروری هێنا بەڵام چ point ێک leader ی تیمەکەی کردە دەرەوەی یاریەکە و out ئۆمکۆ تیم سەرکردەی خۆی لەدەستدا قائیدی خۆی لەدەستدا جەنەراڵەکەی خۆی لەدەستدا پیاوی پیاو مەعقوڵی دیوەخانەکەی خۆی لەدەستدا ئاغا و کێخوای دیوەخانەکەی خۆی لەدەستدا ئەو پیاوەی کەوا دەیبینین لێرەدا لەدەستدرا کێیە؟ ئۆمکۆ 99. ئای لەو یاریە و لەو زەرەرەی ئۆمکۆ، ئای لە زەرەرەکەی ئۆمکۆ. لێرە و ڕەزوان لەبەر چاوانماندا کیڵەر تیم بەرامبەر تیمی وەروە بەرامبەر تیمی یەکتەرگەی. ئای لەو سیناریۆیە، ئای لەو سیناریۆیە، ئای لەو یاریانە، ئای لەو ڕووداوانە، چ شەڕ و ئاڵانگاریەک، کێشانانەوەیەک لەم مەعرەکەیە و لەم مەیدانەدا سەنگەرگرتن و میحوەرگرتن لە یەکتری بەردەوامە، ئەم کەشتیە لەم بەحرەدا بە ئاسانی لەنگەر ناگرێ، تۆ دەبێ کەشتیوانێکی گەورە بی، تۆ دەبێ دەریاوانێکی زانا بی، شەپۆلەکانی بێ ڕەحمن، شەپۆلەکانی هیچ ویژدانێکیان نیە بەرامبەر تۆ، مانگە شەوی ڕوونی بۆ تۆ شەوی تاریکە، ڕۆژی ڕووناکی پڕە لە ڕەشەبا و پڕە لە بای توند و پڕە لە هەور و هێڵ و گەواڵە و بارانی توند و شەپۆلەکان سەر هەڵدەدەن و تۆش دەریاوان و کەشتیوانێکی زیرەک نەبی ناتوانی لەنگەر بە کەشتیەکەت بگری کاکی دەریاوان ناتوانی لەنگەر بگری ئەم ڕێگایە زۆر دوور و درێژە بە شۆفێرێک و دوان و سیان تەواو نابێ ئەم ڕێگایە زۆر پیاوی ون کردووە ئەم ڕێگایە زۆر پیاوی زانای تێدا ون بووە ئەم ڕێگایە زۆر گەورە قارەمانی تێدا کوژراوە ئەم مەکانە زۆر کەسی گەورە و ئازای تێدا چاڵ بە یانی زیندە بە چاڵ کراوە و ڕووخێندراوە زیزۆ لە بەرچاوانماندا لە کێڵەر تیمەوە پرایم زیزۆ لە کێڵەر تیمەوە لە بەرچاوانماندایە. دوو تیم بەرامبەر بە یەکتر دەبینین تیمی کیڵەر بەرامبەر بە تیمی ئەکتەر تیمی کیڵەر خاوەن یەک kill هەفت یەک لە یاریزانەکان ئەکتەر down و finish دەکات لە تیمی ئەکتەر ئەکتەر down لە تیمی ئەکتەر و تیمی شاهان خاوەن یەک kill ن هەردووکیان لە پۆچینکی سەنگەریان بەرامبەر بە یەک ڕووبەروی یەک دەوەستن لە هەمان کاتدا تیمی فەخامە بەرامبەر بە تیمی تیمەکەی دیکە بە تەواوەتی نابینن فەخامە وەزعتان خراپە فەخامە لەسەر لێواری zone لە هەمان کاتدا zone یش دەستی پێکردیە شاهان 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 نزیک دەبنەوە push ی تیمی ئەکتەر دەکەن push لەو پێش زیزۆ لە دەستە ڕاستەوە بە DBS بە shotgun زیزۆ لەو پێش ئەژی لێدانی توند nade ی خۆی دەردێنی ئەژی nade ەکەت کاریگەری دروست دەکا یان نا بەڵام لەو سەر ئێس حافت یاریزانی دووەم down دەکا دووەم یاریزان down بەدەستی ئێس حافت one v دوو ئێس حافت تا ئێستا لەسەر تیمی ئەکتەر. شەڕەکان بەردەوامن، کەیوان لە پشتەوە هەوڵ دەدات تۆڵەی تیمەکەی خۆی بکاتەوە، کەیوان هەتا ئێستا لەسەر پێکانی خۆی مایە، بەڵام شاهان بە تەواوەتی لەسەر تیمی ئەکتەر دەسوڕێ، نایەوێ هیچ کام لە یاریزانەکان ڕابکەن، نایەوێ هیچ کام لە یاریزانەکان لە شوێنی خۆیان بجوڵێن، تەواو شوێنەکەیان ئابڵوقە درایە، تەواو دەورە دراینە، ڕاکردن لۆ تیمەکە هەتا حەدەکی زۆر مەحاڵە، دەبی شەڕ بکەن تا مردن. و zone لە پۆچینکیە بەڵام دەبین باوەڕکەم ئەو جارەیان zone لە پۆچینکی نامینێ چاوەڕێی shift ی zone ین لەوەی کە zone shift ەکە لێ بداتەوە بەڵام zone دەڵێ نا بەرەکسی تۆ دەبی دووبارە لە پۆچینکی بی جارێکی دیکە zone لە پۆچینکیە زیزۆ لەو پێش عێراقی down down بەدەستی ئێسحافت سێیەم یاریزان down و finish بەدەستی ئێسحافت ئێسحاف دەڵێ بە تەنیا دەبێ تیمەکە تەواو بکەم بە تەنیا کۆتایی بە تیمەکە بینم کۆتا هەل لۆ تیمی ئەکتەر گەیمینگ کەیوانە کەیوان کۆتا یاریزان کەیوان بە DBS کەیوان کەیوان یاریزانێک down دەکا کەیوان finish دەکا تەواو finish ی کرد تەواو ئەژی down و finish بەدەستی کەیوان و کەیوان کۆتایی پێهات بەدەستی ئێس حەفت one v چار ئێس حەفت لەسەر ئەکتەر گەیمینگ کیلەر خەریکە شەڕەکی جوانمان دیت کیلەر خەریکی emote ە دڵی خۆشە چار kill ئێس حەفت تیمی ئەکتەر گەیمینگ چار kill بەڵام لەبیر نەکەین ئەژیان لەدەستدا بەدەستی کەیوان بە DBS ئەژی دەبی وا بیر نەکەیەوە کە یاریزانەکەی بەرامبەرت بە ئاسانی down و finish دەکەی لەبیر نەکەی یاریزانی بەرامبەرت یاریزانێکی بەهێزە down و finish ت دەکاتەوە و بالفعل سەربەکی گەورە و کوشندەیان پێکرد یەک لە یاریزانە گەورەکانی خۆیان لەدەستدا توانم بڵێم باشترین یاریزانی خۆیان لەدەستدا لە هەمان کاتدا و پێچ ئەلۆس تەشەڕی توندە بەرامبەر بە ژیکۆ ئەلۆس بەرامبەر بە ژیکۆ ئەلۆس وەزت خراپە بەرامبەر بە ژیکۆ و بەدەستی یونس down یاریزانی و لەبەر چاوانماندا ئێستا و جینکۆ جیکۆ ژیکۆیە جیکۆ کوڕەکەی بادینان ئەستێرە درەوشاوەکەی پەبجی و مۆبایلی کوردی یاریزانەی سەردەمانێکی زۆرە لەبەر چاوانماندا دەبیندرێت و خاوەن ئەزمونێکی گەورەیە و پیاوێکی عاقڵ و دانایە لە بواری یاریکردنی پەبجی مۆبایلدا یەکێک. هەتا ئێستا تۆ تۆپەکانی سەرێ دەخینمەوە جەماعەت دە top یەک هەتا top 21 standing دەخینمەوە. top یەک هەتا ئێستا تیمی بەیبیە، بەیبی top یەک. ئەوە total یعنی point ی عام باس دەکەم، هەموو point ەکان بە درێژایی هەموو game ەکان. top یەک بەیبی، top دوو کیلەر شاهان، top سێ فۆرس بادینی، top چار پاشا، top پێنج تیمی پیانۆ، top شەش سپید، top حەفت ئۆمکۆ، top هەشت لۆژی گەیمینگ، top نۆ ژیکۆ، top 10 فەخامە لۆرد، top 11 پی ئێم، نازانم پی ئێمەکە چیانە، top 12 تیمی زیتۆکس وەلۆست، عەفو تیمی ئەبێست، top 13 بیجی، top بابان، top 13 بابان. تۆپەکان تەواوی یاریەکانیش لەبیر نەکەین جەماعەت، سێ ڕۆژ یاری دەکرێت، ڕۆژ یەکەم سێ یاریە، ڕۆژی دووەمیش سێ یاریە، بەڵام ڕۆژی سێم و کۆتایی کە final ە و باشترین یاری دەکرێت چوار یاریە. یاریەکان هەمووی لە ساعت هەفتەوە دەست پێ دەکات، ساعت هەفت ئێوارێ. سبەینێش هەمان شت لە ساعت هەفت ئێوارێ دەست پێ دەکات، سبەی ساعت هەفت چاوەڕێ بن لە ناو تیکتۆکی پلاتفۆرمی تیکتۆک ئاری گەیمینگ و لەسەر یوتیوبیش ئاری گەیمینگ. live ەکە لە هەردوولا بەردەستە، واتە live ەکە ئێستا لەسەر یوتیوبیش بەردەستە و لەسەر تیکتۆکیش بەردەستە. Okay، top 13 بابان، top 14 کینگ ئەلۆست و زیتۆکس، top 15 ئاگرین، top 16 ڕیا، top 17 سایمۆن گەیمینگ، top 18 خاڵە سنایپەر، لە کاتێکدا top 18 دوازە لە گەمەی دەست خۆشیان لە دەکەم خاڵە، بە جدی دەستان خۆش. top 19 گەیم پلانێت، ئەوە تیمی کچانە کە لەگا گوتی دەکەم گەیم پلانێت، ئەوە گوتی نییە، تیمی کچان top 19 و top 20 ئەکتەر گەیمینگ و top 21 ڤی ئای، نازانم چیە، ڤینۆم، top 20 ڤینۆم. طبعا تیمی ئەکتەر و تیمی ڤینۆم خاوەنی دوو kill، بەس دوو point، بە سێ point ن. تیمی کچان چار point، تیمی خاڵ سنایپەر چار، تیمی سایمۆن و ڕیا هەردووک پێنجن، ئاگرینیش پێنجە. کەواتە لێک نزیکبوونەوەی زۆر هەیە، حتمما سبەینێ زۆر گۆڕانکاری لە شتەکان دەکرێت. Standing دا لوبراو دەکەینەوە ڕاستەوخۆ لەناو تیکتۆکی ئاری گەیمینگ، ڕاستەخۆ دوای یاریەکان تۆپەکان بڵاو دەکەینەوە. شەڕەکان بەردەوامن، Zone جارێکی دیکە shift دەکاتەوە، بەڵام shift ی ئەو جارە تەواو لۆ پۆچینکی نییە، shift ی ئەو جارەمان لۆ پۆچینکی نابی. 15 دقە زیاترە لە ناو game ەکەین، 17 تیم مایە و 55 یاریزان لە ناو game ەکەیدا ماینە. لەبەر چاوانمان دەڕێهان ئێستا لە تیمی ئۆمکۆ 99 بینیمان، تیمی ئۆمکۆ کە ئۆمکۆ گەیمینگ یاخود بڵین ئۆمکۆ 99 تیمەکەی لە ناو ڕۆژۆکدا، ینی triple team لە ناو ڕۆژۆکدا بوو، سێ تیم لە ناو ڕۆژۆکدا بوون، لە کۆتایی دەکەوتە شەڕ لەگەڵ بابان گەیمینگ و ئۆمکۆ لە دەسترا لەو شەڕە. شەڕەکە بردرایەوە، بەڵام باشترین جەنگاوەری خۆیان لە دەستدا، یعنی ئەمە یەکێک لە خاڵە جەوەرەکانی ئەم یاریە. لاعبی سپۆرت. ئەژیشمان بینی کە لە دەستدرا. ئەو لە هەمووی لە پوچینکی بینیمان ئەو لە پوچینکی. چۆن دەبین بەیبی، بەیبی بەرامبەر بابێست، بەیبی دوو یاریزان down دەکا، گۆران دوو یاریزان لە تیمی ئەبێست down دەکا، ئەبێست وەسەت خراپە بەدەستی بەیبی، لە هەمان کاتدا بەیبی خودی خۆی down ە، کیکە down و finish ە، گۆرانی خاوەن چار kill لەسەر پێکانی خۆیتی، لیڤۆی خاوەن یەک kill لەسەر پێکانی خۆیتی، دوو یاریزان بەرامبەر بە تیمی ئەبێست، دوو یاریزان بەرامبەر بە چەند ئەبێست، چەند یاریزانیان مایە لەسەر پێکانی خۆیان. ئەبێست بێست کۆتاییان پێدێت تەواو، لە پشتەوە third party لە دوو لاوان پێیان دەکەوی، بەیبی بە شێوەی سەرەکی کۆتایی دێنی، تقریبا کۆتاییان پیات نە ماینە ماینە. سپیت یاریزانە لە تیمی بەیبی down دەکا، پیانۆ down دەکرێتەوە بەدەستی ڕیا لەو سەرەوە. تیمی سپیت ڕاست و چەپ بە هەموو لایەکەوە یاریزان down دەکەن. سپیت یا الله لە تیمی سپیت ڕاست و چەپ یاریزان down دەکەن تیمی سپیت. تیمی بەیبی هاو پێنج، تیمی بەیبی خاوەنی زۆرترین kill ن لەو یاریە. وەک یاری یەکەم بینیمان تیمی بەیبی کە ئاستێکی بەرزیان پێشکەشی یاریەکە ڕابردووش، وەروەها ئەم یاریەش دەیبینین بە ئاستێکی بەرز و کارامە و ینی بە ئاستێک دەردەکەون هاتوون ڕکابەری سەرسەخت دەکەن بەرامبەر هەموو تیمەکان. لە کۆتا شەڕیشاندا تیمەکەی ئەبێستیان لەناو برد، کەیجیان لەناو برد کە کەیجی لەم یاریەدا تەواو ئەم شەو تەواو بۆ کەیجی، ئەوەی مایەوە ئەبێست و تیمە بڵێ ینی بەیبی گەیمینگ و هاوڕێکانی بوو. لێدانێک، ئەڵڵا لەو لێدانە نایە، ئەڵڵا لەو لێدانە نایە بە لەسەر شاکۆ، ئەڵڵا ئەڵڵا لەو لێدانە نایە بە بی جیکۆ لەبەر چاوانماندا، جیکۆ لەبەر چاوانماندا، جیکۆ گەیمینگ، جیکۆ دیارە دەبێ قەرزەکەی خۆت بدەیتەوە ئێمە و هەموو شتەکان یەکلایی کەیتەوە لەگەڵ ئەڵڵا کێڵەر تەواو. کێڵەر تەواو کۆتایی پێهات و تۆسکا فریاد ڕەس بوو بۆ تیمەکەی خۆی و هەردوو کچەکە لەدەستدراوە لە تیمی کچاندا، یعنی گەیم پلانێت هەردوو یاریزانی لەدەستداوە، لە نیاتیم هەردوو یاریزانی لەدەستداوە، ڕوونتر و ڕەوانتر و بەیانتر و عەیانتر و جوانتر بڵێم. بە زمانێکی پاراو بەیانی کەم و عەیانی کەم. تەبعەن تەقریبەن هەموو کەس دەزانی کە من جموری سەرسەختی کەڵەگایمە، هەموو کەس ئەوە زانی لە قەدیمەوە جموری سەرسەختی کەڵەگایمە، هەموو کات نازانم متعەم لە گەمەکردنی کەڵەگاوە دیتیە، زۆر زۆر متعەشی تایبەتی هەیە کەڵەگاوە، دەستە لەسەر پێکانی خۆی مایە بە دوو یاریزانەوە، تیمی ڕیا لە شەڕی توند بەرامبەر بە ئۆمکۆ لەو سەرەوە. تیمی سپید ڕیۆ down، ڕیۆ خەریکە کۆتایی پێ بێ، ڕیۆ revive دەکرێتەوە، ڕیۆ ڕیۆ revive دەکرێتەوە، ڕیۆ down ە، سەمیر down ە، ڕێڤە لەسەر پێکانی خۆیتی و سپیدیش لەسەر پێکانی خۆیتی، شەڕەکەیان قورسە، ئۆمکۆ وازیان لێ نانێن، ئۆمکۆ سێ یاریزان لۆ پێشەوە، ئۆمکۆ سێ یاریزان بەرامبەر بە چار یاریزانی تیمی سپید، سپید down بەدەستی سفیان، سپید کۆتایی پێ دێ بەدەستی سفیان، سپید تەواو بوو بەدەستی سفیان. تیمی 4K سەمیر خەریکە revive بکرێتەوە بەدەستی ڕیۆ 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 ئاگر دەگری ڕیۆ خینت کەمە خینی خۆی پڕ دەکاتەوە شەڕەکە دەبتە دوو بەرامبەر بە سێ ڕیۆ nade ەک لۆ خوارێ هیچ یاریزانێک down ناکا دەمەجی پرس ڕێڤە ڕێڤە nade لەسەر nade ڕێڤە down کۆتا یاریزان ڕیۆ یاریزانی فریاد ڕەس ڕیۆ مستحیلە ڕیۆ بتوانی لە شەڕە نەجاتت بر ڕیۆ بەرامبەر بە تیمی ئۆمکۆ ڕیۆ تەواو دەبی کۆتایی پێدێ ڕیۆ مستحیلە ڕیۆ مستحیلە one shot ڕیۆی نازدار و کۆتایت پێدێ ڕیۆ تەواو بەدەستی ڕەشکۆ تەواو بوو no kill لۆ تیمی ئۆمکۆ نۆتنۆ ئۆمکۆ تیمە دۆچەکە زۆر بەتوندی دەردەکەون زۆر بە باشی دەردەکەون kill لەسەر kill ڕاناوەستن تەبعەن push بۆ open field لەسەر تیمی 4K لەسەر تیمی سپید. ئەمە خۆی لە خۆی لە کەڵەگا کۆتا یاریزان بەرامبەر بە تیمی ئۆمکۆ کۆتا یاریزان کەڵەگا دوور دەکەوتەوە بە solo دوور دەکەوتەوە سەرکەوتوو دەبی کەڵەگا لە دوورکەوتەوە یان نا دۆخانی بەرامبەر کەڵەگا nade ی خۆی دەردێنی one shot ە وازی لێ ناینن بارسی یاریزان نزیک دەبنەوە لە کەڵەگا نازداری هەولێر کەڵەگا یاریزانێک down دەکا کەڵەگا damage ێکی بەرز بەڵام تەواو کۆتایی پێهات دە kill و ڕیکۆردی ئەو ڕۆمان خەریکە بشکێ بەدەستی تیمی ئۆمکۆ. تیمی ئۆمکۆ لەبەر چاوانماندایە، ئۆمکۆ تیم ئەو تیمەی دهۆک و بادینان فەخرێک لەوێوە هاتووە لێرەدا ڕووبەڕووی هەمووان دەبێتەوە، سێیەمین یاری و تەواو کۆتا یاری ئەمشەومان کێ دەبێتە کۆتا براوە، کۆتا یاری ئەمشەومان کێ دەبێتە پاڵەوان، کۆتا یاری ئەمشەومان کێ دەبێتە سەردار و پاڵەوانی ئەم یارییە و winner chicken dinner ەکە لە باوەش دەگرێت و ئەمشەو لەگەڵیدا دەخەوێت بە ئارامیدا و بەیانییەکی شاد و پڕ لە پێکەنین بۆ خۆی دابین دەکا. جیکۆ لە جیکۆ گەیمینگەوە، جیکۆ لە جیکۆ تیمەوە، جیکۆ لێرەش بەیبی گەیمینگ، ئەی لەو یارییە، ئەی لەو کۆتاییە، لیڤۆ، لیڤۆ، nade و grenade باران، دروستکردنی red zone، قەسفی بەردەوامی لە بەیبی گەیمینگەوە ئەڵڵا لە لیڤۆ یەک و دوان و سیان و چوار هاوین و پایز و بەهار تەمزیل و ساز و نەوار ئەڵڵا لە بەیبی نازدار پاشا تەواو و کۆتایی و کەوتە نێو دڕک و خار ئای لەو یاریە و لەو سیناریۆیە. ئای لە PMAG پەبجی مۆبایل ئاری گەیمینگ. ئەم surprise ە شۆکهێنەرانە چی ئەمشەو پیشانی ئێمە دەدەی؟ مۆڵۆتۆف، grenade باران، قەسف دروستکردن، لێدان لە لاندەوە، ئارام bye bye و تەواو بەدەستی سوفیان لێرە لەبەر چاوانماندا جیکۆ، جیکۆ، ژیکۆ بەتەمای چی؟ ژیکۆی ژیکەڵە. وەڵا لەو منافەسە گەورەیەی لە بەینی تیمی ئۆمکۆ خاوەن 12 kill و تیمی بەیبی خاوەن 11 kill وەکو باسم کرد تیمی بەیبی خاوەن خیبرە گەمە تەنیا aim نییە گەمە تەنیا ئەوە نییە لە کلاسیک شەڕکەی بەڕاستی ئێستا بەیبی پیشانی داین کە بەیبی یەک لە خراپترین streamer ەکانە لە ئێستادا لە کلاسیک یەک نەک لە خراپترین دەتوانم بڵێم وەڵا تا حەدەکی زۆر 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 کە ڤینۆم top 21ە زۆر گەمەکردنی لە ڤینۆم خراپترە لە کلاسیک تەمشا دەکەین لە live ەکان بەڵام تەمشا دەکەین بەیبی لە ئێستادا لە top یەک یەک دەبینرێت ئەوەیان عەقڵە ئەوەیان خیبرەیە خیبرە خیبرەی esport بە شەڕکردن بەدەست نایە خیبرەی esport تەنیا بەوەیە خیبرە لەناو گەمەکاندا هەبی وەکو پێم گوتن پێشبینی من بوو پێشبینیەکەشم هەتا ئێستا زۆر بەجێ هاتیە و پێم وایە ئێستا ئاری بچتە ناوێ کە دەستیشی نەمایە دەتوانی دەستێکی باڵای هەبی و point ی باش بەدەست بینی لامان کاتا شەڕی توندە دووبارە هەردوو تیمە بادینەکە بەرامبەر بەیەک تیمی ئۆمکۆ بەرامبەر بە تیمی بەیبی و لەو سەریشەوە تیمی ژیکۆ هەرسێ تیم ڕووبەڕووی یەک هەردوو تیمی بادینی ئۆمکۆ ژیکۆ زۆر بە توندی لێکتر دەدەن تیمی بەیبی لەو بەینە kill دەبەن لۆجیک گەیمینگە تا ئێستا لەسەر پێکانی خۆی دامایە لۆجیک خاوەن یەک kill سەها خاوەن دوو kill و بڕوای خاوەن پێنج kills پێنج تیم لەناو گەمەکەی دامایە 11 یاریزان کام تیم دەتوانی باڵادەست بی؟ ئۆمکۆ نۆتنۆ یان ژیکۆ؟ ئۆمکۆ ڕەشکۆ زۆر نزیکە تۆ ڕەشکۆ ڕەشکۆ ئەو نەیدەیە. ئەڵڵا پێدەچی بەرز. ئای لەو نەیدە نایابە ئەڵڵا لۆ ڕەشکۆ ڕەشکۆ تاریکی دەکات ئەڵڵا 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 ئەم سندوقەی مێژوو هەڵ مێژووی نوێ دروست دەکرێت و خەزێنەی نوێ هەیە بۆ نێو ئەو سندوقە ئەڵڵا لە ڕەشکۆ ڕۆژی ڕووناکی لە جیکۆ گەیمینگ کردە شەوی تار و تاریک. ئەم تەبوستانە بە کێ ڕووناک دەکرێتەوە؟ ئەم قەبرستانە بە کێ زیندوو دەکرێتەوە؟ جیکۆ هاتەوە و کردیەوە ئاڕتی ناین ڕێبە لەبەر چاوانمان ئاها و تەواو تیمەکەیا گرین بای بای بەیبی لێرە مسەیتەرە. یا اللە تیمی بەیبی ستەکان خاوەنی 13 kill بەیبی لەو پێش بەیبی نازدار گۆران خاوەن 7 kill گۆران لوتی خۆت کە بە ئیسراحەت zone ی حەفتەم پێسانەی دیکە لە zone ی هەشتەم دەچین لۆجیک سێ یاریزانیان مایە تیمی ژیکۆ یەک یاریزانیان مایە لەسەر پێکانی خۆی یاریزانێکی down ە خەریکە revive ی کاتەوە تیمی بەیبی خاوەن دوو یاریزان ژیکۆ down بەدەستی بڕوا ژیکۆ down بەدەستی بڕوا بە nade ی بڕوا nade ەکی دیکە تەواو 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 بەیبی بەرامبەر بە لۆژیک دوو یاریزان بەرامبەر بە دوو یاریزان بەیبی لەسەر چۆکە بەیبی هەستەوە سەر پێ تەواو بەیبی هەستەوە بەڵام سالی ناگەڕێ بە nade ەک کۆتای بە بەیبی دێنی گۆران one v دوو گۆران بەردەوامە یاریەکە. گۆران کۆتا ساتەکان one v دوو مەحاڵە گۆران one v دوو مەحاڵە گۆران یاریزانێک دەست خۆش بژیت پیرۆزە لە تیمی لۆجیک گەیمینگ. کار یەک دنیا winner chicken dinner تیمی هەولێر win ی سێیەم فەخامە هاوکار کۆنترین streamer باشترینی پەبجی وڵی خەریکە برێم بابی streamer ان بابی پەبجی با کۆنترین streamer خاوەنی ژیری قسەکەت کرد بابی streamer ان لە 2010 live ی دەکاتەوە تەبعەن پیرۆزە پیرۆزە لە تیمی هاوکار بەڕاستی نەتیجەکی زۆر باشیان پێشکەش کرد ئەو game ەی تەواو هاتنەوە ناو point ەکان هاتنەوە ناو ریزبەندی بەڕاستی عەفیە یعنی هاوکار هاوکار بتانی یعنی بەو نازم هیچ قسەکم نییە بەڕاستی هیچ قسەکم نییە لە بۆ هاو ئەوە سەلمێنەری ئەوەیە کە game ە خیبرەیە. یعنی تەماشاکە ئەوانی کە live دەکەنەوە زۆرن view یان زۆرە بەس ئەزمون ئەزمون. لێ ئەمن هەندێک جاتەشا هەندێک کەس لەوانەیە بەنە عقرادری کاکە ئەو کەسە پێی نەمایە لۆ دەوری بە کەلک نایە پێی نەمایە ئێستا ئەمن جێم لێ بووە نامێ بتەنەوە عقلە قسەکە بەڵام ئەوە حقەتە جێم لێ بۆ streamer ی تێدایە دەیگۆ بەیبی پێی نەمایە بەیبی پێی نەمایە بەیبی تۆ هە بەجدی ڤینۆم ڤینۆم لەگەڵ ماپخۆری باشە یعنی لە live دەبینم وەنڤسار وەنڤسێ زۆر لە کنیان تەبیعیە ئەلێرە لۆ تۆ 21 ڤینۆم. ئەمن حەز دەکەم static ەکە بخینمەوە و داوایەک لەو میستڕانە بکەم. Brother, can you show us like the total standings of the teams يعني نقطة العام لثلاث مبارات كلها ايه overall كلها كلها show us please. جەماعەت زانیم چێ top یەک top دوو. Top یەک چێ top یەک. ئێستاە ئێستاە ئێستا لۆجیک نا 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 ئەو یاریەیە point ەکە لۆجیک گەیمینگ بە 13 kill 23 point. ئەمەی ناردەکەوەی ئەمەی ناردەکەوەی ڕاپێ طبعا لە فکرەکەی top یەک و top دوو top سێ یاری 13 kill 13 kill 13 kill. ئەومکۆ تاوان هەر game ەک هەر game ەک تیمەکی بادینان باشە point ێکی باشی بەدەستینێ. ئەرێ وەڵڵا. تیمی فۆرس بادینی کە یەکەمین game ە top یەکی گرت کاو دوو یاریە لۆ لۆ هیچ ئەنجامەکی نیە تێناگەم. ئەوجا ئەمە حەز دەکەین overall ببینین والله brother show us overall everyone is waiting. نانە با تاخیرکە احتیادیە با تاخیرکە با تاخیرکە حەماسم دەوێت. نانا يلا حبيبي حبيبي تأخير تأخير. تەبان جەماعەت بە ڕەئین گۆ کێ top یەک و top دوو top سێ گرتیە؟ با لە comment بنووسن ئاری. یەڵا با لە comment بنووسین. کاکە بڕوا وەکو MVP game ەکە بژێردرا باشترین یاریزانی ئەو game ە بڕوا باشە خاوەن پێنج knockout هەشت kill. ژیر ئەگەر دیقەت یەک شتت دابی تاکە تیم تاکە تیم کە لە هەر سێ game ە زۆر باش ئەنجامی زۆر باش بووبی لۆجیک بەیبیش بەیبیش لۆجیکیش باش بوو. ئێستا لۆجیک لە top ەکانی سەر بوو. ئێستا لۆجیک بخاستم بەو game ەی کە 23 point top سێ 23 point لە یەک top سێ game ە top سێ top سێ لۆجیک. تەبعەن ئەوەش لەبیر نەکەین ئاگدار بن. دە یارییە، ئەوڕۆ ڕۆژی یەکەم بوو سێ یاری، سبەی سێ یاری، دووسبەی چار یارییە. کاکە مقارەنەک بکەین لە بەینی تیمی بەیبی نازدار و هاوکاری نازدار، بەیبی خاوەنی 13 kill، هاوکاریش خاوەنی 13 kill. تیمی بەیبی 2184 damage یان کردیە، بەڵام تیمی هاوکار کەمترە damage ەکانیان 1859. تیمی بەیبی 11 کەسیان down کردیە، دوو kill یشان دزیە، بەڵام تیمی لۆجیک هەشت کەسیان down کردە، ماباقیان دزیە. بەڕاستی یعنی متعەکی تەواو دەبینم لەو game انە، live ەک بە شێوازێکی زۆ زۆ professional. تاوان ئەوە چییە ژیر؟ ئەوە damage and elimination. تۆپەکانە، گرافەکە هێشتا ناتە پێشمان. ئەوەی ئیشی دەکرد. دەگەڕێینەوە. ەکانی ئەو game ەی بامووی most kill ئاری بڕواە لۆژیک، زۆرترین damage هەر بڕواە لۆجیک گەیمینگ، زۆرترین kill بە nade. طبعا چی لە جیکۆ جەماعەتی جیکۆ کرد؟ یعنی بەزدی بە nade ەک دوو player ی down کرد، کەمەکی زۆر زۆر جوانی کرد. مۆسیقاشمان پشتۆ پێ دەکە لە background. Okay، و لەبیر نەکەین لۆجیک زۆرترین مەسافەی بە سیارە بڕیە، یعنی ئەوەش کەتە دەری zone. ئەوەش خیبرە. ئەی خیبرە بە بەردەوام کەتە دەری zone، هەراتۆ zone. لۆ ئەو تیمانی کە گلەی zone تان هەیە، لۆ ئەو game ئەو تیمانە کە گلەی zone تان هەیە، لۆ تیمانە کە دەرێن zone مان لەکن نەبووە لەوێ مردینە، هاوکار هیچ zone ەک لەکنەوان نەبوو و هەموو zone ەکان چوە zone گرتیش. طبعا. طبعا game ەی یەکەم دهۆک بینینە، game ەی دووەم دهۆک. هاوکار لێستەوە. هاوکار گەیمینگ. لە دهۆکی سەدۆ. هاوکار گەیمینگ تاوان ئەگلەیەکی لە ئەوەی بکە جەماعەتی بڵێ لۆ ڕسمی هاوکار نییە لۆگۆیەکەی. هەرێ والله دەبێ ڕسمی هاوکاری. پێ برێ پێ. حبيبي ليش هذا ال سي، ليش هذا لوجو مال ال سي، ليش مو رسم مال streamer؟ یعنی بەس دێوە گلەیە نابی live ەکە هیچ کەم تەرخەمیەکی تێدابی. ئەوە live ی streamer انە، ئەوە live ی streamer انە، فقط streamer ەکان. ئێستاکەش ئەوە چییە؟ ئەوە چییە؟ دەچینە سەر. گەڕاینەوە ستۆدیۆ. Okay يلا، overall احنا ready، point عام. point ی عام، point ی عام. ئاگادار بن ڕەنگە ئەوەی ئەوڕۆ top 21ە دوو بەیانی، لەبەرەوەی حەف یاری مایە، حەفت یاری مایە. ئەی هەوار ئەخ گەلە گەلک زۆرە، بە تایبەتی ڕۆژی کۆتایی، بە تایبەتی ڕۆژی کۆتایی کە چاری یاریە. دەتوانی لەو دوو ڕۆژە لەو حەفت یاریە لە top 21 بێ top یەک، زۆر ئاسانە، زۆر ئاسانە زۆر. ئەمە شتەکەمان زۆر بە جوانی کردیا. باش ژیری دەشێنن، زۆر ماندی بۆ ئەوجا. ئێستا کە ئەوەی دەمینێتەوە ئاگدار بن بەیانی دوو بەیانی سەعات 7 یاریەکان بەردەوامە، هەمان کات بەیانی سێ یاری، دوو بەیانی چار یاری و خەڵاتەکانیش هەر بەردەوامن. خەڵاتی زیاتر بەیانی تەوزیع دەکرێت و دوو بەیانی خەڵاتی زۆر زیاتر لە بەیانی تەوزیع دەکرێت. ئەوڕۆ خەڵاتەچکەمان تەوزیع کرد، فقط کورسیەک بوو لەگەڵ headset ەکی، بەس بەیانی خەڵاتی زیاترە. وەرنە ناو live ەکەی، ئاگدار بن خەڵاتی زۆر زیاتر لە ڕێیە. ئەوجا overall ەکە ئێستا دێتە سەر شاشەی. طبعا لەبیر نەکەین live ەکە بە سپۆنسەری energy drink ی مەکسیشە و بە سپۆنسەری UK پیتزا، خواردن و ڕقم یەک و top یەکی. والله UK پیتزا تازە تێری کردین، energy مەکسیچیش energy داینێ. energy مان هەبوو لەوەی کاسێ game ەکە بە گوڕتینی زۆرەوە پێشکەشکە مایسترۆ. خۆشەویستان، داواکارین follow مان بکەن لەسەر تیکتۆک و subscribe یشمان بکەن لەسەر. ژیر بزانین follow مان گەیشتە چەندی، بابزانی نەگەیشتینە 500. نا والله highlight. لا اله الا الله. highlight، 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 highlight. مشكلة نییە، مشكلة نییە. ژیر چار کەیمایە لە بۆ 500 هزار subscribe. يلا جماعة او subscribe ە با بگەرن 500 هزار. لا والله overall، overall. يلا حبيبي، يلا حبيبي طبعا. جماعة 10 ثانية دیکە overall ە. نۆ، هەشت، 7، 6، 5، 4، 3، 2، 1. بزانین کێیە top یەکی گرتیە؟ با ببینین. لە ڕۆژی یەکەم. تابان لۆجیک گەیمینگ تیمەکەی هاوکاری بە 53 point بە دوو win ئەوەستەکە. Top یەک بەیبی 62 point. تخوا screen کەن ئەوەی لە هەموو جێکی edit کەن بڵاو کەنەوە لە هەموو جێک. Top دوو هاوکار 53 point ئاوە نزیک. Top سێ ئۆنکۆ لە دۆکەوە. سلێمانی هەولێر دهۆک سێم. ژیر تەماشا ئەو point انە کە ئەو منافەسە لە بینی top یەک لە بۆ top دەی ئەوە چاکرا. ناوی چکت ئەو چای کرد چای کرد چای کرد map ەک نەقز بوو کاکە top یەک ئۆڵ کیلەر لە پێشە. هێشتان تاوانی هێشتان تاوانی. All three maps this is all three maps isn't it? ئێستا تاوە؟ Okay تەواوە بەیبی top یەک 43 point. لۆجیک top دوو 30 point. کیلەر top سێ 28 point. Top چار پاشا لە دهۆکەوە 27 point کاتە سلێمانی هەولێر سلێمانی دهۆک پاشان دووبارە دهۆک ئۆنکۆ 26 point فۆرس بادینی top 6 لە دهۆکەوە 25 point پیانۆ لە هەولێرەوە کە بە ئەسڵ خەرکی کەرکووکە بەڵام هەر هەولێرێ بووە 21 point ژیکۆ لە دهۆکەوە 19 point top 8 top 9 سپید 18 point top دە ئاگرین هەولێر 13 point. تیمەکەی لۆرد فەخامە 11 point. مستەر حەربی 12 point. ئەبێس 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 ئەنجامی نییە. ئەنجامت نییە. زۆر خراپی. سێ top 13 9 point. Top 14 ئەلۆست 6 point. Top 15 بابان 6 point. Top 16 سایمۆن پێنج point یعنی لە هەر game ەک تقریبا point ە کونی بیانینە top 17 ڕیا پێنج point هەمان شت top 18 بابان پێنج point هەمان شت top 19 خاڵە سنایپەر لە هەر game ەک یەک point یانینە یەک game ە نەبی دوو point یانینە top 19 وازیشیان لە game ەی هینایە ئەرکا تیمی کچانکە top چەند بوو؟ تیمی تەبان ئەکتەر گەیمینگیش top 20 تەبان 21 تیمە باشە بەس result ەکانمان کەتە خوار خوارێ وەڵا دیار نییە لە ناو شاشەی جەماعەت 21 تیم game ەی دەکا تیمی 21ەمی نایەتە ناو شاشەی لە ناو result ەکان پیشان نادرێ. تەبعەن هەموو هەموو game ەکانی ئەو ڕۆکرا سێ game ەیە بەڵام ئاری حەفت game ەی دیکە مایە. یەعنی game ە تەواوی point ەکان دەگۆڕێ تەواوی point ەکان دەگۆڕێ ئاگەدار بن ئاگەدار بن تەواوی point ەکان دەگۆڕێ بەیبی گەیمینگ بەبێ هیچ win ەک بەبێ هیچ win ەک تانیتی 43 point بەدەست ئافرین وەڵی هەمووتان پێکەوە لە comment یەک چەپرە لۆ بەیبی یەک چەپرە لۆ بەیبی هەموو ڕاستی ئەوەی بەیبی کردیتی بەجدی عافیە ببێ ژیر یەک شتەیە مەرجە ڕۆژی دووەم و سێیەم بەردەوام بی. Screen کەن. ڕۆژی دووەم و سێیەم بەردەوام بی ئەگەری هەیە ئەگەری هەیە. سێیەم کە چار game ەیە. تەبعەن ڕۆژی سێیەم هەموو شتێک دەگۆڕێ. ڕۆژی سێیەم هەموو شتێک دەگۆڕێ. سبەی ئا زۆر زۆر شتێکی normal ە زۆریش دیتیتمان لە ڕۆژی یەکەم تیمەک top 18 بووە top 15 بووە بەس لە مەجموع لە total هاتی تۆ top یەک. ڕاستە ئەمە ئاری حەز دەکەم ئەمن live ەکە بەردەوام بکەین بەڵام ئەمن ئیشێکی زۆر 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 سەر ئەماتە پێش نەخۆشەکەی دەیچمە سەرداری سبەنیش دەی بچم ئەم ئەگۆ قسەی خۆتان بەردەوام بکەن. طبعا نا کۆتای ئەخر قسەی خیری خۆش بکە کۆتای پێبینم. ئاخ کۆتای پێبینم. طبعا برادران دەست خۆش لۆ ئاکام عەلی دەست خۆش لۆ ئاکام عەزیز دەست خۆش لۆ ئاری دەست خۆش لۆ لەبیر نەکەم هاوشانم بەڕاستی ماندیمان کرد پێکەوە live ەکەمان لە کامیرە نییە. مایسترۆ لە کامیرە نییە بەڵام بەڕاستی ماندی بوو دەست خۆشی لێ دەکەم دەست خۆش لۆ جەماعەتی بەڕێوەبردن، بەڕێوەبردن لێرە لەگەڵ مام ژیکار مام ژیکار organize یعنی تەواوی بتوڵەکە organize دەکا. چاکردنی room ەکان و تەرتیبات دەست خۆشی لێ دەکەم. دەست خۆشیش لەمان کاتدا ئاری لەبیر نەکەین لۆ سپۆنسەر. ئەوە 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 کاکە سپۆنسەرەکان ئەو بتوڵە 10 ملیۆن دینار هەر streamer ەک ئەوانی کە هاتبوون ئەوانی کە هاتبوونە داوەتەکەی هەر یەکە و مەبلەغە پارەکی وەگرت ئێستاکەش top یەک هەتا top نارێم نارێم ئەوە لە ڕۆژی کۆتایی پێتان دەرێم top یەک هەتا top چەند خەڵاتی لەسرە ئەوەش surprise بی باشە ئیدی خەڵاتێکی زۆر گەورە دانرایە ئەوانیش بە سپۆنسەری UK پیتزا مەکسیکی ئینێرژی. ئەوجا ئاری زۆر سوپاسی UK پیتزا دەکەم زۆر سوپاسی. مەکسێکی energy دەکەم و زۆر سوپاس هەتا ئێستا live ەکە لەگەرمان بوون. خۆشەویستان و ئازیزان، لێرە دێنە کۆتایی live ەکە، بەڵام لەبیر نەکەن PMAG واتە PUBG Mobile ARI Gaming هەر یەکەمین وەرزی. بەڵکو بەردەوام لەو جۆرە دەوریانە دەبی بە شێوازی جیاواز جیاواز. لەبیر نەکەن follow ی پلاتفۆرمەکانی تیک تۆک، یوتوب ئاری گەیمینگ بکەن. لە هەمان کاتدا لەبیر مەکەن بەیانی سەعات 7 live ەکە ڕۆژی دووەم دەست پێ دەکات. ڕۆژی دووەم. تەبعەن جەماعەت ئاگدار بن، ڕۆژی یەکەم سێ یاری بوو، ڕۆژی دووەم سێ یاریە، ڕۆژی سێیەم و کۆتایی چار یاریە. ڕۆژی سێیەم ژیر بە ئەنقەست کردمانە چار یاری وەبی تەواوی result ەکان بگۆڕێ، تەواوی point ەکان بگۆڕێ. ڕۆژی چارەم surprise دەبی، ڕۆژی چارەم تەواو surprise دەبی. ئیدی لێرە دەمەوێت کۆتایی بە live ەکەی بینین. زۆر سپاس هەتا ئێستا لەگەرمان بوون. ئەمن ئاری گەیمینگ خەلیل لەسەر ئینستاگرام follow بکەن چاردە. ئەمنیش کراکن گەیمینگ کە ئەوەن کراکن لەسەر ئینستاگرام follow مان کەن و جەماعەت لەبیر مەکەن like follow ی تیکتۆکی ئاری گەیمینگ بکەن وەبی بەیانی ئاگدار بن بە notification لە بۆتان بێتن کە سەعات 7 یاریەکان دەست پێ دەکەن. کۆتایی کامێرەکە. پێ بکەنن. یەک دقیقە دقیقە wait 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 مای مای حرەکە مای حرەکە حرەکە مال کراکن لیڤادۆڤسکی. نازم دەستم چلێکم. مال کینگ لیڤاندۆڤسکی. ئەو حرەکەی خواتان لەگەڵ بی. سبەی سەعات 7 چاوتان لەسەر live ی بی. خواحافظ. خواتان لەگەڵ. يلا goodbye goodbye. خوا ئەوەی.